یادە جان بەخۆت گوتت بلۆک بکە بەقوربان بەخێر بێن لایەک حەمە بەخێر بێ حەمە دیسکۆرد نامەم لۆ ناردی جوابت نەبوو لە کارەبا بم بداغ بوو ڕەزوان باشی بە قوربان زەمە دەوەی کەناڵەکەت بکەی subscribe نەکردێ بڕۆ subscribe کەن سێ ڕۆژ کە لێ live دەکەمەوە کورد 20 لێ لە description ە هاوەی تۆنێک ناوی نووس یادە جوێن وتم دەتەوێت بڵۆک بکەم گوتت ئابم بکە ئێ بڵۆکم کردی بە قوربان کورد ناوم بێنە شکار کورد ئۆمە خوا شکار کورد بەسەر چاو چاو خۆش زەمە دەولو گەمەم نەکردیا ئەنگۆ پێ بڵێن فۆرتنایت ڕێنبۆ پەبجی یەک دوو سێ فۆرتنایت یەک ڕێنبۆ دوو پەبجی سێ لە چاو بژێن لە فۆرتنایت و لە هەر سێ گەمەش ئەگە هەتان بوتان بێن جوێن کەن ئەلان بەخێر بێ ئێستا تێکەر بوو جەماعەت بە ڕەقەم بە ڕەقەم یەک فۆرتنایت ئێستا من چاتی ڕاگرن چاتی ڕاگرن چاتی ڕاگرن دەی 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 بە قوربان تا بوو چاتی ڕاگرن تەپشاکرد لە فۆرتنایت و لە ڕێنبۆ لە پەبجی لە سێکان لە سێ چوار کامەتان هەبووتان بێن بەشداری بکەن لۆیە فۆرتنایت ڕقم یەک ڕێنبۆ ڕقم دوو پەبجی ڕقم سێ یەکە چاو بژێنم ئارکەی تیکنام زانا لە بۆ مۆنتاژی نەفەرم کو دەوێ نەفەرەکم دەوێت دایم لە ڕایڤەکانم بی هەر کلیپەک هەر شتەک هەبوو دەری بینی گەمە بوو کامل برمەوە وین بوو جوان بوو هەمووی دەربی لە بۆ مۆنتاژ کە لەگە هەر ڤیدیۆ کە بڵاوی دەکەمەوە لینکت دادەنێم و ئەگەر زانیشم ئیشەکانت جوانە بەردەوام لەگەڵ خۆمت دادەنێم معاشەکە لۆ دەبڕمەوە ئەگەر شوێ لە خۆرا دەبینی باوە بڵێ نامەکەم لەوە بدەری هێبا بڕۆ ناو بەقڕە ئۆکەی ئارکەیدی سگەمەشەکەی فۆرتنایت جا خۆت فێرکەی باش نییە هەندێک مەجالەکە بنی بە قوربان هێمە گیان بەخێر بێت ڕێژە جان سەبرت هەبی توانین بێ جوێنکەی بژی فانەکانی فۆرتنایت بەڵێ ئاکەتی بۆیە لە live بی سیداد بێ ئەخلاقە کاکە بۆیە مەی ناکە خوێڕیە وەرم گوتی ڕێژێ ئەوەی وۆرد کوپیە جەمال قەحپە بابەی نا دەگەنە ئێستا پۆینتم زۆر زۆر لە وۆرد کوپی بەقورعان ئەوە چییە هەموو کاکە کازۆ جوێن ناکەم لە لایڤ گوێ دەیمە سێ کەس بێ جوێن نیت سپێنی چەند وۆرد کوپە جەماعەت مامۆلت بنێرە ئەتو بینێرە کورە من نا سلام عليك. وعليك السلام ورحمة الله وبركاته بخير. سلام عليكم. پەنجەم لەسەر ئێکسی دانابوو. يلا بخير بن کاکە. سلام. سلام عليكم. سلام عليكم. وعليك السلام. درود ناوت چێ درود لە لایڤی. هەر دروست بوو. کارۆ نابینم کۆمێنت بکەیت. باوەتە بڕۆ لەسەرەوە کردوومە. ئەی دەست خۆش بێ. ئەدی ئەو شکارە شکار شکار کارە لایڤ کۆمێنتە چکار شکار. سڵاو لە مامە کردۆ. چۆنی؟ باشی براکەم. ئازیزی ناوت چیە لە لایڤ؟ من ناهێنە شکار کوردەکەم. کوا لە لایڤ ئێستا؟ ئا. تیرێکس بەڕێز گوێ دەکەم لە ڕێدیکەم با بڕۆ. زەمان پاش سێ گەمەی سێ کەسی کە حاضر بن. بەس وتمە. سێ کەسی کو حاضر بن لە لوسەکان ئێستا پێدادەن بەڕێز سێ کەس کێ زووتر ئیپیچ خۆی ناردبوو ئەوانە ئینڤایت دەکەم. مامە کوردۆم شەو تاکەی لایڤی. وەڵی جەو هەتا سبەینێ. تا بەیانی بۆ وەڵا هەروە. حەزەکەی سێر بکەی؟ منیش تا بەیانی بەدیارتەوە دانیش. قوربان. بە شەرەفم برادەرم ئەکاونتە چلو هینایمە. کوردۆ جێ من هەیە هەگەمان دە وەرە هۆزان وەرە پاشەوەی وەرە ئێ حەمە دیتم حەمە وەرە کەم پێخەم بە کۆمێنتەکەتم دیت حەمە. هەردوو هەموو دیت حەمە حەمە ئەو چی ناو بۆ شۆ؟ وەرنێرە حەمە ئەو ناو ئەنتکەنێ لایڤی هاید کە هەردوو چی ڕێژە وەرم گرتی بە قوربان. يلا. لا. کا بێدەبە. ئا گودەرشەی. ئەو لایڤ نەماوە لۆ جی. لایڤ نەما لایڤ بابا لایڤ ماوە کوردۆ. نەماوە بە قوربان. نەماوە. نەمایەوە نییە؟ بەڵێ بەڵێ. لا والله نما. کێشەی چییەوە شتە ئیزە؟ لا من هەیە نازانم. هاتەوە هاتەوە تا کوردۆ. لای من بەجدی؟ هەیە کوردۆ. بەڵێ بەخوا بەڵێ هەیە لای من ساتێ. سێ کەس. هاتەوە تاوە هاتەوە. What the fuck؟ ئەوە دەبێت لەکەم نووسرا بۆ لایڤ نەمایە. نا ڕیسێرتی کەو چابێ. ئەوە لۆ لێڤی کرد؟ ئەوزان لە خەتیش نییە خۆڕیە دەرەی بڵێت نەفەرێک بێ جوێ هەندێک لیڤ ناکەی؟ وەڵا لیف کەم بە کەیفی تو. يلا لێوەرە دیکە لێوەرە دیکە یەک بێ جوێن کە جەماعەت ئەوە هات ویتی جوێن مەکەن جوێن مەکەن جوێن مەکەن هۆزان دێ کاکە من بەخێر بن زەمان لایک شێر بکرێت مقەسەر بۆ شێکردن سبسکرایب کردن تەرتیباتەکان عمل حەمە پێنجشەمێک کە هاتمە کنت شتەکەی پێ دەڵێم باشە ڕێژێ سێ وتەی بەخوردە حەمە دۆزات کرد بە وەرگرم هۆزان دێ وابزانم چیت کەمە لەگە کوردم گەمەی کردیا لەگەڵ لەکیم گەمەی کردیا لەگە هۆزانی مایە بزانم چیت کەمە قەڵ دەشبێرم. ئەتو خوا خێرم بنووسی. سلام. هۆزان ئەلۆ ئەو لیدەرم دێ هۆزان کوو بای ئەوە باشی ئۆکەی ئەوە کو بتانم ئەو کەم وەلۆ ناتان بم دیسکۆرد کو بتانم جوین دیسکۆرد کەم سکۆری چ ئەتۆ دیسکۆرد یانەوە من نا نا لە سکۆردی نین نا دیسکۆرد نین ئۆکەی کوردۆ دەچێ باش شتێ مشکلە نییە. ئەمە دەکەم خەمە ئۆه نەفەش بێ ئینڤایت کە کاکە ئەو هۆزان جون ئەو کوڕە بوو زۆر مەسحی دەکەم دیگۆ حەزم لە ڕۆژەکەم لەگەڵ بکەم. کورە لە خزمەت دای ئەم بەخۆ زین کوردم لە خزمەت و نەفەرش داینا. ئەمە خزمەت دەکەین. ئارە وەڵا ئەمە بەزا خزمەت دەکەین. ئاریم نێری وەردەگری؟ لەوە نا لە بەقورعان لێرەوە ئەکاونتەکەی دی. ناگرم ئەکاونتەکەی تر نێرە لە خزمەت دام. ئا سەر چاو. چاوت خۆش بنووسە هۆزان سپەیس فایتەر. ئەلا فایتەریش ئەرێ دەرچ. سبەینێ ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر صلی الله علیه و سلم نییە؟ سبەینێ. چکۆ گوتیان گو یەکشەمێ نا نا یەکەم قسەش دەکەم سبەینێ خەرکە. سبەینێ. کاکە هۆزان سەلام لێ دەکا حەمە. عەلەینا عەلەیکم السلام و کوردۆ بێمەوە ئاگەم لە ئەوەیە کۆمنت لە شاشەکەت کە کورە ئیسفادی دوو مۆنیتەری کوردە ئەوەیە دەتوانی بەڵای بەش دخۆ تەمشای لایڤ بکەی تەمشای ئەوەش بکەی وەیان نا ئەڵڵا زۆر زۆر خۆش. گوتم لێ ئەمن شتەکەم کڕی گوتم با پێرفێکت دیگە ما کوردۆ دەست میش خۆش. بە بەلاش ناکەم تازە تەمشای فیلمەکەم کرد دەزانە فیلمەکەی تەواو بوو زۆر خۆش بوو لە یەکسەر هاتمە ئێرە. دەست ئێ یاڵا خۆش. کاکە ڕدیکەم ئەو ڕدیم کردە من ئەوە دەستکەکەشم گۆڕیە نازم بەدەست سەرباز گەمە یەکەم لەگەڵ سەرباز منە دەستکە پڕۆیە بەس ئیشاڵڵا باش دەبی دەستکەکە. دە یاڵا. ما ئیخوا بزانم کورد دەبی دەستکەی تو دوێنێ کورد و نازانم گولم دەتەقاند گلیسی دەکرد گلیس ئەوە یعنی گلێ گۆر گولێ دەتەقاند سنایپەرش. هۆزان نازانم ئاگەر لایڤ بووم یان نا بە چار گەمەی گەشتمە 45 پۆینتی. لێرەی ئەوە ڕۆیشتیە هۆزان. ئەڕۆ لێ ڤیدیۆکەم دەکرد کەس حازر نەبوو وەڵا. نا نا لە ڤیدیۆ دەڕێ دەرم لە ئارین لە وەرد کەپی بە چار گەمەی گەشتمە 45 پۆینتی. چەند پۆینت؟ ئا گەم لێ بۆت بۆت. کورە چەنی ئەنا هەم پڕی بۆتە. پڕی بۆتە؟ کورد ئادەم کرد بەخوا. گۆتی بەس- گۆتی ئێڤار. گۆتی هەست دەکەم بۆتەکان کەمێک بەقوەت بینە. لەوێزان برادەرێکم زەڕنانگەی داگرتێ دەردیوی لە چاڵنجی هێلکەی لەگەڵ هۆزانی بکەم یەک تەبەقەی هێلکە. هۆزان لێرە نییە. هۆزان خۆی پیشان دەدات دەڕوا. کورە ناوە نەک بۆ تیمدا جارەکەی دوو شتێ بکە پرسیارەکە دوور و درێژە. وەچی سلام. دەم کوردۆ تەماشای دەکرد وەچی پرسیارەکەم لۆ چی تەماشای نەدەکرد زۆر لێ ماوە. ڕێژە چۆنی ڕێژە؟ باش کردو. ها درێ کوردۆ کوڕ دوو تەمەین تومەیە. ئەی چ برێم برێم مامە کردو. کوڕە هەرچ بیم احترامش پێ بوو. کاکە کوردۆ. کوردۆ ها هۆزان. چ بوو دەنگم نەما. والله دەنگم لە نەما. پارتی نا؟ نا نا. پارتی چات هەر بەزم پارتی چات و گەیم چات چ فەرقی لێرە؟ گەیم چات لە بۆی ئەگە بە فیل چوبی دەپاتەکەن نەفەرەکانی کە ناو گەمەی، بەڵام ئەگە پارتی بی ئەو نەفەرەی لە لۆبی لەگەڵ تێگەیشتە چ فەرقێکە؟ فۆرنایت نازم وەڵای تامی جاران نمایە نا. وەڵای خۆش بووە، خۆش بووە. کوڕە خۆش بوو بەس تامەکەی تامی نمایە نا، درێن هەم فلان کەس خۆشە بەس تامی نمایە. بەس شت قۆڕ نییە بە غەرەتی مەک مەسەن یعنی سێو پرتەقالە. نا نا تەقفە مەڵە کوردە لەگەتومە کورە باک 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 بەس بەس داونم کرد. لە کوردۆ کوردۆ حساب کە من مردم حساب کە یعنی شباب دەلێی دەوەن شۆتە دەلێی دوم داوم کردی کاکە. سۆری. هەندێن قليل داوم. اخلاق دوم والله يقول فينا والله دمو دوم سودك والله. وەڵام دوم داوم کردی هەندێن نوو بیش نازم چ گەرەکە ڕەدی کە نازم. لا مردم ردي كان حمد يقول فينا ما دوس لا دوس لا. ناوسێ لە پیچ. جی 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 دەی. دەرم مامۆزانەکەم کوردە لە فۆرنایتی ڕیزیکەن جێمە دەی کاک کوردۆ ناتوانم ئەد بنێرم دەڵێ ئەمن ناو دروست نییە. What the hell? ناوی پیکت کاکە، ناوی پیکت حەمە بیدۆز. زەمان لا شلێفەکەی لە فکر نەکەن کاکە. تۆزە دێ بازار سبەی ئینشەڵڵا. ئەرس کورد سبەی نایە بچین ڤلۆگ بکەین. سبەینێ؟ ڤلۆگ لۆ چ؟ مەلا؟ تۆ گەیم چاتی. ايوه انت گۆڕی. کوردۆ مەلا ڤلۆگ لۆ چ؟ درم دێ سبەی دێ سەقاتی. ئەخە ڤلۆگ لۆ چ یعنی دەبارەی چ؟ دەکەنەوە ڤیدیۆ مەقسەد بە بۆنی یاد لە دایک بووم تۆ مەسەڵ. ئۆ بە بۆنەی هاتوو دەرەوەی من. سبەینە هەفتە دابێ. هەفتەی دابێ دەی بی. ئێ هەفتە دابێ دوو دەکەین، دەکەینە ڤیدیۆ دەکەینە ڤلۆگ. ڤیدیۆی ئەو شتەکەی سوپرایز دەکەی لەگەڵ ڤلۆگەکی. ئۆکەی. زۆرم خۆش دەبی. ئەگەر گۆشتی دادا بەس بڕێک ئەو لەو لای دەکات دادەرزی شاشەوە نییە؟ ئا. ئا. وتم نەکاوە غەرەتەش دەمنن. دەمعات لوتسی بنێرنەوە بی دەورە من ژنێ بینم دەی. لە سینگلی ڕزگاری بی. کوردۆ سینگلی ئەوەندەش ناخۆش نییە. باشە. ئێستا من سینگلم بەکەی خۆمە تار دەکەم. فیشەک سنایپەر کوێ بردی؟ لای تمشا دەکەم بە کەمپ نەوی ناق. کوردۆ چێن دەری بێمە کرد؟ ڕاستە کنۆزانی. يو وات سلاحك. سلاح چیز پێ نییە؟ وەرە وەرە وەرە. آه. ورنا فيا. أبو بابي تدري؟ تدري. وەرە بۆت لەم بوویتە بەرە بۆت. وتذكر با وليد انا بسرعة. عامل دي والله هذا والله نمدي والله. آه يلا هو يلا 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 نوبة وان شوت وان شوت وان شوت. كردو ورا كردو. روج روج. بس في بس في النار يسار خد بتاع هو ده هذا هذا. کورە دەستم لەسەر ژنانەکە دەستم لەسەر گەوادە ژنانەکە لەش سەیران مستەکەش کورە one shot ە one shot ە ناکەن one shot ە. زنیمان کێ کوردو ئێستا ئێستا ئا کوردۆ بمری هەموومان تەفنیش دەبین. نەیتەقە نەیتەقە. نا زۆرت لێدا. من قورعان دەم کوشت بەس ئەوە ڕێدیکەم. سار کوژران دەستدانەکەت جی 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 دەستدانەکە زۆر سەیر بوو. بۆت پڕۆ بوو هۆزا پڕۆ بوو. هۆزانەوە برادەرە ئەو سەمەت دەرێ دەبەدرت گران نەبێت. هەموو کۆمەتە ڕشکۆ لە بینی خۆمان قسەی دەکەین لە چاتی دامەنێ. عليكم السلام عم شهرزاد بخير بي. محمود گوڵ بەخێر بێت. برێ هۆزان پیرۆزە مامۆستایەتی. بەڵام هۆزان لە گەیم چاتە پیرۆزباییەکە نەگەیشت. وەلۆ نازانم بەخۆی لێ دێ بەخۆی دەکا. بەخۆی لێ دێ. بڕۆنە گەیمی بڕۆن. ئێ مەلا مەلا کوێ تۆ کوێ تۆ؟ والله صعب مانيا. الحمد لله. ئی بۆ دیسان گەیشتە ترێنجینجی قۆنی دەڕاندیا قۆن ئاگا لێیە؟ آه بە شەرەفم قۆنی یوتیوبی دڕاندیا. هەوزەم دێکی دیاریکە. کاکە لێ نزیک نابنەوە وەرنێرە ئەنا وەرنێرە باش وەرنێرە ئەگەر نەتان بردەوە عاقتان بتم شەشکن کاکە وەرنێرە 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 ببورە وەرنێرە. ئەفزەلی لێ ئێرە. نانە ئێرە باش ئێرە. نانە ئێرە ئێرە باشترین زێزان و دەرێ وەرنێرە سکۆلۆم نەبیتەوە. زانۆ پشتیارکە نازانم پێشی پشتی فەرق. ئەرێ چانسێ چانسەکەی دەگی هەموو جێکان بکەیەوە کورد شتەکە لەوێ. کە نازانم نەمکردەوە هەموو جێیەکان. ئاهەیە دەجێ لێ بکەیەوە. دەجێ هیچ هیچ. درم هەموو جێیەکان بکەی چی دەجێ لە ماپی؟ نازانم هیچ بەس هۆزان لە یوتیوبی دیتم نازانم ڕاست بیان نا. چۆسە چیای شتە چی وەگرت؟ ڕاست لێ بینا. مشکە بچینە ئارینە ئارینە. ئەگە حەز لێ دەچین. سناریە گەمش. بەس درەنگ ئێستا نا. لعیب بە خۆت لۆ دەینم. ئەمە نوبین. ئەوە قسەی تێدا نییە ئەندرێ. بەکەلگاری نیە دێت لەگەڵ من؟ کورە ناوەڵە. بەخوا بە بەد جونان دەم. بەخۆ دەزانی بە سەلامە. کورە ئا قابلە نەتناسم. سەلامە بە سەلامم. لامای دیتەوە کاکم. خەریب بووە. وەرە بەنیوەی من وەرە. وەرە دیسکۆرد ئۆکەی حەمە. ڕاولت دەکەمەوە ڕاو لەسەر ڕاولت دەکەمەوە. وەرە کردو. حەمە ئێستا ئەچمە دیسکۆرد سەبرەک دەبی. بژیت. یا الله. کورد و ستنجەولە لە چەند داتێ؟ ئی ئەیمی یان هەر ئەولا ئەولا؟ لا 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 900 بە 900 ئەیمی تەواو. 900 بە 970 مەکە گەنجە. ئەی خوارەی سێ ئەی خوارەی سێ. ئەو هەریەکە ئیش خۆی هەیە. وەڵا I need help please. من یەک squad م دەکرد. هەندرێ نەوە دێ. هەندرێ لۆ لای ئەندرە منەوە وەرە. squad لەگەرە. ئەندرە خوا لە دۆر دەوتەکە squad لەگەرە. بەخوای لەو لای تەقیان دەکرد چ چیاکەی لە پشۆ خانی. وەڵا هاتن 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 ناو لەوێ هاتن. کوردۆ کوردۆ لێرە هاتن کوردۆ. لە چیان لە ڕاهاتن؟ ئا پێشم پێشم ڕێک پێشم چێن کە spot کە spot کە. لێرە. okay بژیتەوە. لە کاتێرە وەڵا. هەتا نییە. ئەو یەکم down کرد. ئەی بەتەڵ. بژی. لیپ. کلیپت کرد؟ ڕاڕاوە بخۆم. ئەوە هەر یاگاتە لەبی. وەرە کوردۆ منی شۆ. یاش. کورە ها لە لای چەپ ها لە لای چەپ. Oh my gosh. باعی خۆمان. هۆزان چ دەکا ئەو؟ رەم و بۆت مۆت بوون. میمۆ بەشەر لە گولە گۆشت خوێنی پێکاتیە. وەڵا بخۆ. ئەوش ئەو شەرتە. کچی زۆر چیە ئەخلاق شەرتە برا. ئافەرین. نان بۆ لێکە تکریتن. ئەبرا بێ ئەخلاق لەم چی لێکەم. بسم عايش شرف ناموس. وازی لە تشڕە ئەخلاق نەبی هەر ئەوەندەی برام زیاد نابی. نە بەقسەی مە زیاد دەبی نەک کەم دەبتەوە. برو برو لە کەم دەبتەوە چونکە بەخۆی کەمە. ئەوش بەقوت. کاکە creative ناکەم لەبەرەوەی creative هیچ ئیسفادە چی لێ بۆم نام لە creative هیچ فێر نابم بەخۆ. چییە؟ وەڵا هیچ. بێقیمەت. قسەکەت بەڕاستی نا نەوەڵا بەجێمە وس شەپێنە. وس دار دەستە خۆی کەس ناچێت دەستەکرێت. وەڵا ئەوەی ئەوەی لە گەمەی نازانین دەستە creative ی. وەرەوە جوان. وەرەوە. ئەرجون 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 تازە فێرگەمە بۆ ئەڕۆ دەگۆرەوە ئەرجون. تاقیم خۆی. دەستکەی سەربازی ئینشاڵڵا دەرزێک دەبی. ئەزم خەڵکە بەدەست چکۆ گەمەی لەکە بەسەر ناڵم کو دەتانن. هۆزان گەمەی من باش یان خراپە؟ وەڵا گەمەدی زعیبی بابە. بەقوتم. هەر زۆر بەخۆش زۆر یەکەمی کوردی. لێم ڕا دەبینی؟ وەرەوە لێ ڕادە. درج بزەکەم خوارد گەلە سەور بوو درتم گرتم ئارە. زانم دەستێکم خوا گەلە تیژ بوو. تازە ناو لای بخواردم. جەماعەتی کە ئاکاسی وەک نەفەرنەوە لایڤیا. یان برێ هۆزەم هۆزان ساڵدەش زۆر جیاواز دەکە لە کەناڵ دووەم بڵاو دەکاتەوە. پێنج ئەندۆمی بە چ؟ بیبەری فول فول تیش. وەی بابە ڕۆ. کوبی بەشکۆ ئەوە کوردۆ. وا جیان لێتە جیان لێتە بەخوا جیان لێتە. هەر وەڵا. جەماعەت کەناڵ دووەم بەناوی هۆزانیە تەنها هۆزان. بڕۆ subscribe کەن هەر ئێستا. ئادم کردیە. subscribe کردیتم. چاوەڕێیتم. هەندرن عیاتە. کاکە چێ shield ی دوێ وەرن ئەوەتە shield دوو پەنجایی. پێم وتی بێزار دەبم یاتم ژای ڤیدیۆ قەدیمەکانی کوردۆم دەکرد یای هۆزانی بێ ئیش بوو. هۆزان ئێستا بخۆی ئاگای لێیە هەر تەلەفۆن لە من دەکات لەسەر ناو ڤیدیۆیەکی من. کابینە بینە بینە. بینە بینە. سیۆ ماسە بچمەش. کاکە ماسە شینەکان بخۆن شیڵدە. وەرە دوو ماس. شڵدە شڵ. هەیە. کا شیڵدەکانتان خواردەوە لێرە دووقل بوو؟ ئا. کا سنایپەرەکەم لێرە بوو. ئەوە چێ کاک ماسە شینەکەی بدەنێ کاکە. چێ سنایپەرەکەی بردم؟ سنایپەرەکە سکە چێ بردی لە قسەی بکەن. لێ لە گوگل لەسەر. کاوە ڕێژە دانێوە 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 دەی زوو سەر گەورە. هذا بەزۆر بەزۆر لێی دەستێنی یاری قسەش بکە. هۆزان کەناڵەکەی دیکەم وا بانەکەی را دەچی. ئی بۆ وعدی دایە ناو live ی لینکم دانێ ئەتوش وعدی خۆت دەدەی زوو. وەڵا من پێویست ناکە وعدی خۆم دەم قسەم پێشتر کردی هەن. ئێ تۆ دە ئێس بڵێ دەیکەم و خڵاس با بڵام دەیکەی. هەنێ یەکەم جارێ یەکەم دەم کرد وەڵی ئەم سخم بەی بۆی نەبیکا وەڵی نازم ئەتوڕ ڕاوە. بارجونش بۆ نەیکرد نا لارجونی گەڕێ ئەم ساڵ ئەم سیقەم بەی بۆیە دەیاڵە ئەچ بڵێ دەیکەم بە دەسەر بکەم مەر. ئەمە قەندەم کردی کوردۆ. ئەو نارە نەتکردی درم برێ دەیکەم دەی برێ وچ بۆ دەیکەم. ئەم دەمێ شتش بکەم لەو لینکدانانی باشتر بووی لە ئیسفادە زیاتر بیت. لۆ من دەیاڵە بزانین چۆن دەکەی. تا پێ گۆ ڤلۆگەش بکەین. ئەخم قەرەوم ڤلۆگە بەزەم دەردەچم. درم ڤلۆگ لەگەڵ چی ڕوویدا درم ڤلۆگ سوور کردو دەبینیت بۆ بەزگە گەورە ئارکەی تکلانی ئەی تاقەت تێ تو دانیشتە بشە لایڤەکەی هەموو بکەیەوە. سەرچاوی دووسریش هیچ ئیڤیت بە دیار نەکرد شتێک نازانم زیاد شتێکم دیت عەسڵ ئەختەبوتە بوو. نازانم والله. وەرە ڕێژێر وەرە. ئێ. والله نازم هۆزە یا الله. ئەو چێ سنایپەر دەخۆرە دایە؟ ئەرە پردی تایم تەقینەوە ئەو پردی بشێنی کوردو. دەزانین بشتێنی بەس ناتەقێت. بچین بشتێنین؟ ڕا. بڕ بخۆم بشێن چیشم بە تۆ. ئەخە ناڕا دەبی بزانی کو دەشتێنی. ئەو شتە چی ئەو زی ئەوەکەیە وحشەکە نەبووی لێ سەرەردا ناوەڕاستەکەی؟ نازانم والله. شەرەفم شتێکم دیتەوە. جستەکان بخۆمەوە. مەلا ئەو لای بشتێنە. ئێرە نا ئێرە نا دەبی لەو لا ڕادەست پێکەی. مەلا دەبی لێ ڕادەست پێکەی مەلا ڕێژە وەرە ئێرە. ڕێژە وەرە دیوەی. چی مس مەسەلە چییە؟ وەرە دەمری دە وەرە دەی. نا بابە نا با نەبڕۆ. بڵدە چ بکە بڵدەکەت بشتنەوە دوایە. نا هۆزە هۆزە کوکو کوکو. کردو خواحافیز. بمرە. چ جوێنی؟ چی کرد؟ خوار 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 بشن. ئەی منت چیارە والله باش. وەرە ماسێ چی بدە وەرە ماسێ چی بدە هۆزانی هۆزە ڕاوە. وەرە ئەوە ماسێ چی ئۆ ئەم لەکنتم دێ. بینە کورە تەرەز ماسم دێ. وەرە هۆزان عەنتەر وەرە والله لەکنم نەمایە. کوردو ماسە نەدایە. لا فرێم دا. دەفەر. لا فرێم دا. من شێڵم هەر. ئەوە چ دەرێ برا مستەمیر بەخێر بێی. گوتمان هۆزان ئەوەیە. هۆزان مستەمیر سەلامی لۆتەیە. ها میرە بەخێر بێ میرە. کورە چ دەرێ برام. ئابیا فلۆکش چێ مابوو. جاکتنیم کرد برا خۆش بوو میرە. خۆش بووە. وەڵا دونێ لەگەش خۆی باسی میرەمان دەکرد. ئەو ماوەی ڤیدیۆ لایڤی نییە نازانم بۆ. ئەرێ چی ئەم فۆڕی ڤیدیۆ پێ؟ لە چی بکەم میرە برا؟ ها؟ کەم هۆزان نەستی ڕاست بابە. نەفەر نەفەر وەرن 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 وەرن. هۆزان هەبوو ڕاست. وەرن شەڕ وەرن. لە پشار هەمووانم. ئەم لە پشار هەمووانم پشتان دەگرم مشکلە نییە. بەرێ بەرێ پشتمان دەگری و چێمە ڕەمەزان ئەرێ چی ئەم فۆڕی پێ؟ سلاحە مۆری لێک دەگۆڕم. بدەینێ بۆ گڕنەیتان هۆزان دەڕاست دەڕاست. ئۆکەی تا ئارکەیتی ئەم ژۆم دوێ. یەک دوو سێ بدەینێ بە گڕنەیتان. دای نابێ بگەڕنیدان یاڵە دای بدە بەگرنیدان. لێتان تاقی وتشەڕەکە بسم الله. قالوا دەباری لوو دەباری. ئەو سپامە ئێ خوارێ پیسەی. خوارێ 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 شردم شکا. لە پوشکە. شردم شکان داون. ها میرە. کوشتم کوشتم کوشتم. بامەرە وەڵا لە چی هەرە گەوادە بێ ئەخلاقە. کورە کورە ئەگەر ڕێژوان ڕێژوان یەک هات ئەگەر دەوی. ئێ بڵدی بکە بڵدی بکە تو ئەمە ڕیڤایڤ دەکەم. ها ها دوو من شەڤۆزە. ئا وزا وەرە شاڵج بێ وزا ئەو بازۆکەی بدە من ئەو بازۆکەی بدە من ئەو بازۆکەی بدە من. کورە لێشم دا لێ گەڕێ. ئەها مێت کرد. ئێستا ئەرکەیتی ئەوە لە بۆ کلیپی دەرەجەیەک بۆ گەلێرە بای ئەوەی پێش دەستا ئیدیتەکە. کا یا الله. کردو ئەو کەی سەرت کوشت؟ ئا ئەو کەی سەرت کوشت؟ ئا ئا زەقن. چیەوە؟ ئەی بابە ڕۆ ماسی. کەرە دەخۆڕی. کلیپم کرد بژی بژی. ئەو چییە؟ هۆزان تیکت دەوێ؟ حەزەکی چێ؟ برا من نیمە کاکە منی هۆزانی کورە هۆزان وەرە چووە؟ باش کاک ناو دەغەوێکە تێ دەڕخ وەرخ. کورە خەرەتێکی گەورەم کرد. باش. بژی حەمە بژی بژی. هۆزان حەز لەوی نییە؟ العظم لە کێ لێدەم کلیپ کەم و لایکەم و بنووسم یەکەم یارم لە پیس. لۆ ماوس کیبۆرد ببێت ئێستا؟ ئەها نەفەر. لێرەش نەفراتە لێرەش. وەرە وەرە کردو وەرن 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 هۆزان کەریتە شەڕ. وەرە کاکە وەرە. ڕاستم گوفرین برام ڕاستم. کاو چی چی هۆزان هەنتەر بکەی؟ هاورێ هۆزان و ماسی خۆ کاکە. هۆزان وەرە ماسی خۆ. برای مسلمان. کوردۆ هیچ پێ پێنایە فو لە شێمە. نا Oh هیچ my نییە، God. بژی. وەرە هۆزان وەرە. سلاحی نارنجی ڕادیدم لەوێ ئەریدم. لە چا دەون؟ کا ئەوە دەستمی دەستمی دەستمی. مارکن مارکن لە شینەوە بێ دەمانە. شتێکم لێ بردیا. شتێکت کەش. لێ هۆزان دێ. پەنجا شتێکم لێ بردیا. بچم پوشکەم لەگە هۆزان. بەلەکە لی بسم باشە. هۆزان کردم؟ هۆزان چ دەکا؟ هۆزان وەرە وەرە من شێڵ هەموو شتێ دەمێ وەرە. بخۆم پێمە برام. وەرە ماسی دەمێ مادەم وەرە. ئا مێت کتی لەکنە. مینە واسم دەی. وەرە مێت کتی لەکنە لۆ چییە؟ وەرە با بچینە زۆن وەرە. بچینکم کردەوە. وەی. چی لەم دا؟ لەمن لێگەڕ لەمن لێ. ئاگات لەو لای بۆ هۆزان. ئەی ڕووداش دیارە وەڵا. وام گوتی. وەڕی بام کرد وەرە. لۆ کەتێ خوارێکە؟ کە زوو زوو ڕیڤایم کە زوو بڕا. دای دای ئەوە داونم کرد دای دە ڕیڤایم کەن. بڵدی بکەن ها ئەنگۆ بڵ. کورە زۆن هات هۆزان عەنتەر. کەنە مشکلێن پەلە مەکە پەلە مەکە. پێڕا دەکە پەلە پەلە. مەکە پەلە مەکە. هەرێ. کورە دەبڕۆ. بڕۆ ڕاوە نەشی هۆزان. برات! لۆ بوو بە چ بوو لێرە خوانە بڕۆ. Oh my god یەکەم کەس بوو شەهید بوو. کوردۆ وەرە زاتای هەرمزی بردە پسێ بۆ کوردۆ. وەرە ناتام نا ڕاست. کوردۆی تی بێزەویە پێنج پێنج شەش شەش دەبا باوکەمەوە. ئەی لۆ دەبی وینەکەی نەبینم دەبی لە وەختی وینەکەی بمرم. لا no scope هۆزان no scope. ئاخی نەفەرە هۆزان. کورە وەڵا. کورە وەی بابە بڕۆ. نا ڕیڤایم ڕیڤایم خۆ ڕیڤایم کە. ڕیڤان دە ڕاستە لێ لێ ڕیڤان دە وەرە ڕیڤان کە کوردە وەختی نۆسکۆ بینێ کوردە ئاگات لێبی. ڕاست ڕا هۆزان یەک دەقیقە. بە جوانی من. بەس لە وەختی مینەکەی دەبرم زۆر ناخۆشە. خلاص ناردی بژیت. ڕیت کەیان لێفت کەین. ڕاست یەک دەقە ڕاست. هۆزان. نا بژێکم نا کاپتن کاپتن تۆ ئەگەڵ لای بکە مەگە ئەکتیڤ بە بەقوربان. بەیانی هەموو یەکەم یەک مۆتەشاز لە ئێپی بۆ تنێرم بەقوربان ئارکەیتی بزانە ئەمە نامەوێ لە یەک لایڤ کلیپەکان هەموو دەربینی و بیکە یەک ڤیدیۆ. ئێستا بۆ نمونە لێ بکەنان دەکرد دوو کیلم کرد جوان بوو لەگەناو دوو کلیپە هەگە لەگەل ئەمە چکە یان لایڤ سمێنێ تەدەگەی کرد بەقوربان. چم وەرگرت ئەڵا شتەکی جوانە. ڕاقم لیڤڵ بەرزکردنەوەیە. من شوات ما اريد بس هو صد في بوكس شن بادي وقت صد اكس في بوكس يعني صد مليون في بوكس بادي وقت. خوا عافیە. کوردو گوتن 100 میلیۆن في بوكس بادي دم بس دي وازد فورنايت بيني وازد وازديني لو خذ كيف ايش بيكون. ئەرێ وەڵا چاوی تشم بە فۆرتنایتە ئیزیە گەلۆ پارەی نەبی. من یوتیوبەرم ڤیدیۆی خۆش دەکەم گەر قسەش بکەی ها چاڵنجت دەکەم. ئێ. منم من دابانم من دابانم من دابانم یەکەم یوتیوبەری کوردستانم. جیا جیا کلیپ ئەنێرم هەر لایڤ کلیپ ئارکەیتی بەقوربان نامێن جیا جیا بینێری دەبێ هەمووی ئاخرێت یەک مۆنتاژ بکەی بیکە یەک ڤیدیۆ و لایڤ بکەمەوە تێدەگەی؟ کوردۆ من یەک شتی سەرم سوڕمایەوە چ ئەی لایڤ دەقە دەکەی دەقە ئۆڕسمە تۆپی باس کرد. ئەتۆ کلیپە جیا جیاکان بنێرە بۆ خۆم بزانم بەدڵمە یان نا تێدەگەی کو ئەوانەی ئەتلەک من جوانە لۆ منی بنێرە بزانم ئەم پێم جوانە یان نا ئەگەر پێم جوان بوو دایبنێ لە ڤیدیۆ تێگەیشتی کو؟ ئەم لای بەخێر بێن جەماعەت لایک و لایڤ کلیپ مەکەن سوپاس بۆ شێش سبسکرایب کردن لوتش بنێرن و بیژنەی بینن. کوردە ئەو ڕاستە پێشەمەیە نوێ لە خۆشتر. بارێمە ئێستا پێم برن ناتەم ئەو پێشەمەیە. بەتاین دەکەی دوو نەفەر یعنی کردو. حەمە مادەم ئەو پێنجشەمەی کورد بکەین. مامە هۆزانت کەن ژنێ دەینی. حەلە چ دەکەین حەمە؟ چ شتێک کورە بێدە؟ هۆزان گۆتی ئەم جێ دیاریکەم وینە. الو. دەرە سڵای خوای گەورەتان لێ بێ ئاڕۆین خۆشەویست لە ڤیدیۆیەکی نوێ هاتینەوە لاتان ئەمە تەبعەن یەکەم ڤیدیۆی یوتیوبمانە فۆرنایت گەیم پلەی سیزن یەک هیواخوازم بەدڵتان بێ سوپاس. بەقوە دوو. هۆزان گەمەکەی دی گۆتی دتا بەمە جێیەکی وینە دێنی. ها هۆزان؟ ئا. دەوەرە هۆزان ئێرە شەر وەرە بابە چێ وەرە. مام هۆزان وەرە ئێرە. وەرە وەرە بەدوو مکە وینی ها. دووری وەرە. جۆلی جۆلی وەرە ئێستا. وەرە هۆزان. بگەڕێ برا بگەڕێ. هذا شنو شنو هۆزان کاک وەرە وەرە وەرە. وەرە جۆنی دەمرین کاکە دەمرین برام. جۆنی وەڵا جۆنی بە سەقەتی نۆ دەکا. داوەزین جەماعە بە سەقەتی داوەزین. جۆنی جۆنی نۆ دەکا. قسە شاخە بخۆی کوردۆ بەهانە وەرە کوردۆ کوردۆ. ئەوە دێم ئەوە دێم ئەوە دێم. کوردۆ. دەم خۆم بێنارم ئەوی جێم دیار نەکات دەمری. ئینسانی نەگبەت و فەقیر حال. لا فقير عادية أو ولا عاقلين ولا جوليا. ئەیدان سوپاس. شەین. وەرە هۆزان وەرە. ئێم چ بکەم یعنی دەستمە ناو خایلە بێدەنگ دینە بێدەنگ بۆتەک بێدەنگ بێدەنگ. بوون. بێدەنگ. وەرە ریلاکس. کردنێکە. هۆزان. ئەوە سەکە لە سەربانی زەب تەحفە خۆن زەب ئیس. خۆن زەب خۆن. ڕێژەر وەرە سەکە برام. بەهانە وەرە. والله برام هو استكر بس متى نكت استكر. سمتى تقدر مخوف النبي. شدش خۆم. بۆ کورم کارتی و کوڕم خۆ هەر نەگرتووە. ما لێرە شکارە و گەمە بڕۆ گەمە چکە دەتە سێ گەمە. وەر بڵم. وەرە جوێن کرد. کوردش السوق بسوريا انا بس ريجر اقل اخوي اقل اخوي اقل اخوي لا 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 ريجر اقل اخوي حياتي انا ما بس هۆزان بالك چەپەت. بجيب لي خد كده. ئەمە شاشە ڕشوش ئێستا ناتی. بەس تی کوردو پێی ناکەی؟ هۆڵە کوشتی بژی هۆزان. ڕێبەر بەخێر بێت. قەت هۆزان ناتی نەفەر بکوژی کوردو. نا نا بەس ئەوە یعنی یەکسەر هاتی ناو مەلعەبی و کوشتت. بڕۆ کارتەکە یەکرەوە ڕێژیات خێرا. ئی چێ؟ ئی من ئی چێ؟ دقیقە. حەمە پەیوەندی بە تۆ نییە بە قوربان چێ بەشدار دەبی یان دڵەکەم. بڕۆ کارتەکە وەختی خلاص. جارێ وەختی نییە حەمە دوای بخۆمەوە دەکەم. مدير الأعمال أو هذا كارتك بەشدار بی یان نا. بڕۆ ریڤایڤ لە کۆ چەند کۆ ریڤایڤ کۆ زوو. یەک دقیقە. ئامێت تێدی هۆزان بەس پستۆڵی پێیە. تفضل. هۆزان هۆزان گەمێ دەفع بووە. ئەو ئەو سنایپەرە. سنایپەر سنایپەر. ئەو سنایپەرە هۆزان هی منە. ئەمە زۆر خۆش دی هۆزان گە سنایپەرم. والله نەفەریان ساخ. نادەمی ئەم إلا بمري ئەزە بدەمی. ئەمە دانیش نییە. لە بەلاش هۆزان گوتی نارم دەبی لە هۆزان. بمری. هۆزان گوت دەبی لە بمری ئێستا مردیمە یعنی نا نا گوتم ئەگە بەڕاستی بزانم دەمی. ناموێ. ئینج مرد لۆ چێ هۆزان؟ درم ئەگە ئیلا بزانم بمری دێنەمێ. ئەرێ هۆزان جان بەتەنی ئەو سیارە دا دەست ڕێ لەگەڵ خۆش ڕێگای دەخوازێ دەست خۆشە. ئا وسار ڕاست. مەزیشکە. وەش با لۆ هەگرمە. ئۆه من شەڵ بە زۆر چاقە. هۆزان ئەنتەر وەرە من شەڵ بم وەرە. وابزانم لە سوێد دەبی لە چامپیۆن بی ئەو دەتانی بەشداری بکەیت. مەحمود هەوڵ بدەم هەتا سمێنێ پۆینتی خڕکەمەوە. تەسبێ. کرە هۆزان وەرە با شەڵ دم وەرە چی ئاچی. خۆدیم دڵڕاتم پیس پسۆ. وەرە لوتیمەکە دوێ ئەم دەچم لوت دەکەم دەوەرە کاکە چێ لوتەکەی. کاکە لۆ مزی بێ لەمە گوناحی. لۆ کردم. ئا دەدەمێ. هەر نازم زۆر زۆر هۆ هۆزان چایەکەینۆ؟ درم بڕۆ. نا خوێ چایەکەینۆ. چییە؟ وەرە حازر بە پاشۆگەمە دێ ڕێژیاری برا. شکار. کوردۆ لە پشتەوە کوردۆ لە پشتەوە چاقومان لێدرا. بخۆم بخۆم. کوردۆ. خوا تا آخر دقە لە گەنگو لە جەنگ. لاعیبە کردو کیکم کرد. حەمدی یەکەم لای بچنە. بەنا ئەوەتە. حەمدی بچنە. ئۆکەی حەمە نەفەرەکان دیاری کە تو. ئەما وەرە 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 لا وەرە نەکەم ناکەم. وەرە کردو وەرە. کردو وەرە. والله هەندري لۆم دانێ خەتە خۆ بنات والله لۆم دانێ گوت کارە فیشەک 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 بێڵ. وڵای نەبوو. ها ها ها. والله هەمووی بردەوە. فیشەک فیشەک ئەوە. دامنە دام هەندرێت. ئەو بەخوای چ پێ دێ بەخوای. ئاورە. بابەتێ پۆمپی جیجە پۆمپ وەرە. ئاگام لێ فیشەکم دێ فیشەک ئەی هاوار. ئەو تۆ ئێ فۆرەکە لۆ برد ئێ فۆر وەڵا بەس پستۆڵم پێ ماوە تەواو. ئێ فۆر لۆ دانا وەڵا نەم دەبرد تو دادنا. وەڵا بەغەرت دامنا. چنگە چنگە چنگە. کردو کرم ناکەم کارە فیشەک سنایپەرەکانم دۆ زوو. ئۆ تەکتیکالیشی. کارە فیشەک سنایپەرەکانم دۆ. دامنا والله. ئای هەندرێت. سريعين. زۆر عیبە هەندرێت لە بۆت خیانەتت کرد. تۆ خیانەت. خێنە سەف والله بخيانة نەکرد ئەومە تەما بخیانەتی بکەم بەجێمان بێن. کوردەکان. بس عاوز ركعت انا كنت قبل بس عبد نا لا كنت جدي عيبة. كل بيوها. لا يشتي محمود جابزان قبل جديات قتل قوتها. بدي أعمل لا لا لا. لا دريبة ويا. داب. أدي أعمل هندريد من جديات قلت يا أبد دريبة. لا كنت كنت الزخم الزخم. أوه أنا كنت بتمام لكن زارك جونجو بتمام لكن اي بي. وليس. ت كنت بتمام وإذا بدي بتمام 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 ليه قردي بخوي دري مثل ركلامك انه لا ترجع ركلامك لكن اي بي جيب كم بس ليه قرف فشلين. زت بريكاك باريزو سر كده زين جن سالم نا مش ترينز بي مدزانة. وەڵا هۆزان ئەو بەدرنیان پرسیارانە درێ ڕیکلامە چی دەکەن ئی پیچی بکەم لەو کوردۆی ها کوا کوردۆ کورچی ئەو باشە پرسیارانە هەمووم لێم کردی ئەی زۆر زۆر بڵند باشە بەس ناکرێت مستەفایەکە ئەویش ئیمنە بە هەموو بعد ئار پی جی چێ دەبە ئەمن دەک ئۆ سێ سەد مەتر دوورە دەوەرە لە من کوردۆ. لایک کردو شتەکە پێ برێم بە پێنج موبایلان سەبسکرایبم کردی باشە وەڵا برا منەوەم ئەی نایە بەیەق هەوا دکە بە پێنج وەڵا موبایلەوە بێت ئەکاونتن ئەکتیڤەکە پێنج چەتە موبایل ئەکتیڤم باشە هەموو شکاتی ڕۆژی باشە دەچمە ناو لایڤ بڵێ بڵند دە مستەفای ساڵم دەچم دوو بە تەمەنی ڕێژا وتێ کوردیشی دەچم دوو تەمەن و نیو یوتیوب هەیە بە قوربان لە دە ساڵ بوو دوو تەمەن و قسوور ساڵ شتە بەخۆم 20 و قسوور ساڵم کوردۆ تەمشای ماپی کاری خۆی 25 دەزێ ساڵ چیە ماوە خۆشە کورە چێ گولەی سنایپەری ناوێ ئەوە چ جیقە جیقە چێوە دەرێ لە چ گوێیمە وێ وێ زۆری ژوێ بژونە مشتانە بژونە ئەو کوڕێ ئەو کوڕە ئەگە ئەو کوڕە عەزلە هایدە قسەی بکە قورە قوزڕ قورە ئەو چیرم بەدەوە دەوە هەرچیانتانن لە هۆزان لا یەتا ڕێژیاری کە گسکەترینە دەبڕدەی بەشەڕف درێنە گەمەتێک کاکە مەدەنە کاگەوە بەخوای ئەمە نیوە گەمەتێک کورە مەدەن وەڵا ئەمە نیوە والله مش چێوە قرآن بەخوای ئەمە هۆزان نیوە ها ئاسەکەی بدەک من هۆزە هۆزە ها هۆزە ئەو بلوتە لە قوی نەرێم باشە واز دەکەم هۆزانە حەز دەکەی شایان دات و بایدە قوزڕ قورت کوردۆ مەدەم درۆزن بەخوای ئەمن والله والله کەسی کردو من والله کاکە من بەخوای ئەمن بێدەنگ بە بێدەنگ دوکان جیت ئەو مەکەو زۆفتە ئەی باشۆڤە کاکە داوای لێ بنەکەین تا داری کوردۆ ببورە ئەوە چێ کوم بووە بەس بزانم چێ کوم بووە بەخوای ئەمە نیوە خۆی مش بڕواتە ویسڵ پێ دەخورەوە هەندرێنی هەندرێن دەنجا زۆر پێ دەستیەوە ئەی هەندرێ ناقڵ هەندرێن بە کاکە ببوو کوردی مادەم نا نا کوردی کوردۆ نییە بەخۆی کوردۆ کوردۆ ناڵاوی دیارە کوردۆژەم دەراسقە شوێناک نا نا عەیبە يعني ئەم بێ شخصیاتی ئەو خۆم گەش هۆزان چۆنە لایڤ ناکاتەوە خەریکە ژوورەکەی دەخی بە قوربان ئاخر بوون کەس وە ناکە ئێستا مامە بۆ هایدم کرگە لە زمانەش درە ماما خستن مامە بۆ هایدمەکەی مامە کەسم کردی کرد وەڵا هایدم ئا دەنگەکە نما هەندرێ ناقر بوو بژی هەندێ ناوە بەردەوام بە ها عافیە هەندرێ ناوە بە خۆم سنایپەرم دێ وەڵا بەس سنایپەرم دێ کورد نەفەیت لە دیارە ئەی بتخۆم وەڵی پیاوێت گونت بخۆم کابینە دەی چێ دەخۆی برام عەف دەفتەری دەکرد لۆ دەخۆی ڕێژوانە گونت پێنج دەفتەریش کرد حەمە ئادم کە حەمە ئادم کە بە ئینڤایت کەم پەلەمەکە پەلەمەکە کوردۆ یعنی ئەمن کیک دەکەی لۆ ئەو کێکت قیام دەخۆم بکە کاکە لۆ کێکت دەخۆم هۆزان لۆ لایڤ ناکەوێت چوش پێدا کاکە گەمە خۆ کە باقری ئەو تراپەم دێ کورە کەناڵی خۆی ئەو کردە تراپەم دێ ئەو تراپەم دێ دەوەر دەوەر دەقەی ناکە ئێستا بێن هو خوایە جان هۆزان هیچ بە بیرم دێ تازە تەمشای لایڤ کوردۆم دەکرد هەتی وام زانی تەمشای نینجای دەکەم زۆر پێ مهم بوو يعني سامعين کوردۆ کوردۆ لا نا نا ئەو ئەوە کوردە ئەوە بەعادەشی ئەوە بخەرە دێکدا ئەوە ئەوە ڕویان بدێ هۆزە نەهان ئەو هانە دێ والله وي والله رازي هەندرێن وەرە ئەو لا هەندرێن عیبە ئەوە دەکەم ئەو هەندرێنە ئەو ئیسام ئەو لۆ قسەی کردێ ناکە ڕا ئەو هەندرێنە ئیسام لۆ کردێ ناو لایڤ ئەتڕەتڕەشدا ئەتڕەتڕەشدا مەبنی بدایدا دەخوا ئەمش حەقی وەیە ئەمش حەقی وەیە گەمەیەکە کەس نەکەم بەزگم پێیان دەستێ والله برام من سكو ئامانجەکەم خۆشیە ئامانجەکەم ئەوەیە کە دڵی زۆر کەس خۆشکەم خەر کورتی دەگەم کولم ناگە سەرسەر سەرساو مامە ناچتە هیچ کلانێک بەتەمانی مە بە قوربان. کوری وەرە ئەمنێت کوڵای دانێ لەگۆ هۆزان. ئێ باش. ماجد چەند هەیە؟ خۆی زۆر زۆر پڕۆمە. عندي قمة كي تكمل. ريولو بتشرب. هەمووی دزیە هەمووی زیاد لا كلامي راست. دای بەیان لۆ خۆشی. وي وي باقر عنا. ولا 100. Oh my ورا god. هاتين هاتين نو قرنيت بيها زت يا مو بوبيكا. لا يكسمر. ماكا بلا ماكا بلا. وچی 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 بەس بی بەس بی. وي لحظة بسوک سروچی. یەک دوو سێ چوار پێنج شەش حەفت نۆ دە. بەش دەمانیش. وان شوت ملا وان شوت ملا. وزن عم تدور بتشر. يا كشكشة. يو بوت بتشر. وتی والله يوكل كان زباشة الله يعيبه. اوه ينفرزون. دونا فردونا فردونا فردونا. برو چی سری گرتی؟ لأنه كله كله ڕانە تێک چۆ ڕانە تێک چۆ لێ لێ تێک جاری ئەو قسەی دەکەم. هادري نانم ريفايف كاكا نانم ريفايف كا. قال چی دەری؟ والله نازانم. ديبا بلاك نايت ديبا شطب رو سوش ديبا بلاك نايت. بلاک نایت پێ بوو؟ هاي داي. يلا بشلان بە کوردی بەستە. بژی هیتلەر. كردو يكتا ريفايف كا دي كاكا. كردو. بەدەنگ بێدەنگ. ريجون ريجون ريفايف كا ريجون دبيوا. راس راس. ريجون ريفايف كا كاكا دورا. هۆزان کەس حساب دەکرد بەزەمە حساب لۆ دەکرد. كردو تخوا ورا كردو كردو. بێدەنگ بێدەنگ. كردو بس بنا ورا. كردو ما نملك. كردو مرتم كردو كردو تخوا بنا من تخوا تخوا بنا من كردو. لا قبر زمان كردو من برا والله. کا وەردەکردم وەردەکردم. دروب داون. ها مردم ها كرو ورجع رجع مردم. راس كله كله خيرم خيرم كله خيرم. لا او بي داون. وخيانة كات. لا كات لا. دورة ليدا. كردو ها. الشرف كم تراي هاردت. رايت الرماش. هو نعرف كردو يدري. لا كوكات. جدي درون. بس سنينة. محمد سدنا. واو. شكال ورا جوينكر. جي جي. دەست خۆش برێ. سينو لوبي؟ آه. ما يقول عمل مو. تدندر. ناتي محمد. رجع دەست خۆش بی. شکار ناوت چ بوو؟ كردو دري ماما تو باوكت ماوا. ئۆ ئەلیکۆ. هاي روح بخيرك هۆزان لەسەر لایڤی؟ خوا لۆ تی بێنی. تەمشاویکە هۆزان بەس تەمشاویکە. هۆز بچۆندم. تەمشاکە تەمشا بێدەنگ بێدەنگ. ريجون ريفايف كاكا دورا. وان شوت ملا. هۆزان تەمشاکە هۆزان. وزن عم تدور بتشر. يا كيكم يا كشكشة. ویستی سنایپەرەکەی؟ وەڵا زۆر مهم بوو. ڕاست ئەها تەمشاکە هۆزان. زۆم دیتم دیتم. تەمشاکە تەمشاکە ئێستا تەمشاکە بزانین کلەکەی پاشی. دیتم دەست خۆش زۆم. ڕا ڕا ئی پاش تەمشاکە. ئی پاشی جوانە. من ساتە سەری. کورد دەتوانین دەتانی بۆ تەلەڤیزیۆنەی بۆ ئەو ڕیکۆرد کە ئەو شتگەنە زۆن بە دووکەی ڕیکۆرد کە کورد زۆر دی گرافیکی زۆن کوالێتی زۆر زۆر بەس نازم لايڤەکەم لايڤەکەم 1080 زۆر ناشینە ئەوە هۆزەن ولو بیڕێت کەمە bitrate'im 4000 لو مادەم بیکە 3000 3000 بزان چی لێدی ناتوانم دە لێ لايڤ کەسێکم حەمە ئادم ناتێ بە قوربان. کورد دێ مش دەڕۆم درەنگە. چۆ گەمەچکە کۆرە. ڕێگەلەکەم درەنگە وەرە گەمەچکە کۆرە لەوە کوڕە تازاتی عیب. لكن من وين لكن أبو عيبين يا حما تو تو بيجي سلام عليكم. وعليكم السلام بخير. هذا انت شو موتيفاج جديد انت خوش عن جبتي. ئەو لە هەمووی جوانترە. هاي انا بخير سرق جيمتك برا ما ادناته سرق جيمتك ما باوکت خۆش دێن دایکت. نهاية كانت تسي ليقر ليقر بسانی دارانە وەڵا عیبە. نهاية كانت تسي امنا عادتك. لایڤ کوردۆ یەکەم پیاوە ڕووبەڕوو پێ بێ مەسلاحات هەر کەسێک داوای ئادیەکە ڕەفزی ناکاتەوە ئەفری پیاوە مەردە مەرد. ها باش برا بس بداخل هو زنجيل عيني نبوك دوباره کن دوباره کن. ئەو بای خۆم دەکوژم. چیم بۆ کوێ؟ اي ملا چاپتەر دوومە یەکەوە نوبی ئەسڵ. چاپتەر سێ فۆرنایت بەسێ خۆ نابین بای نابین. محمد زياد يا كوميديا خود قشمر كرك سوق دكا چێ لقيتو برا درێت چی نووسی بوو؟ ساري قوار قوار دكا داکت خۆش دێن بابت ئەوە اوه دري اس دريت اجا براد ما دترجم بس كاتكو باش كاكا برامي پرسیارم هیوانەی. ئەوە ئەوە خۆیان نەزەریە. شكال جاب تازه هاجوين لو تاكيد بكري لو خسي دكاي کوردۆی بەم ئەوی بەم نامێنێ. بابا وش لعبه نابي هذاك الشغل انا كم دي خراب نابي. والله هیچم پێ نییە شۆکە. ئەوم پێ ئەوم پێ ئەوم پێ تا حالی هیچم پێ نییە. تاع شغل انا فيه ئەمن نا وەڵا من نەبوو. ورا شغل انا دوري ميني الدمي ورا شغل انا دبع ميني الدمي ورا شكال چی؟ شغل انا دبع ميني الدمي. چ بوو؟ بەخوا بە یەک دەماچەم پێ باش شۆتگەنێکم. اي ورا اس ام جي شنو الدمي دوري لقى ميني ورا وەرە ئەی ئارشین دەدەم وەرە. ها كاكا او ميني او جي اس ام جي شنو زەمان لەو خانی شەڕ. لەکە من فول لەکە فول فرە کوردۆ لەکەم فول فرە وەرە. او او تشي مشكل کاو بێنەوە. کاو بێنە بچی. کوردۆ وەرە لەکەم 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 شەکرە. ئەو ناتولێ. نوبی حیس ماریس. نازانم وەلۆ لێ بێ. واشتم وەڵا یەک لاک دەکەم یەک لاک دەکەم دنیا خراپ. واشتم والله هەموو راو راو تشيمو کاکە دەماچەم پێ نییە. کوردۆ بێ مۆرە کوردۆ مۆرە مۆرە. او سبامي راقري بەس جێ منەکە نادە دۆڕێ. پێتان دەرم بەرە بە جوێن کرد. یاسر چی و تۆ نازانم. ئەرە خۆش تەمای درێن کرد بە گەمەی لە عار خۆش یاسر Oh my gosh. What fucking GG bro. ڕەدی کەن. تعالي کوردە بخمر دەڕۆم. دەڕۆی؟ چاو. ئینڤایت. حەمە ئایدی چیە کاکە؟ ئیپیکت چیە؟ ئیپیکت چیە حەمە؟ کازو لە خەت نی؟ ئەوەتە ئەوەتە ئەوەتە. حەمە تو چ کوردە لە حەیوانەکی؟ دەرێم ئیپیکت چییە؟ کەرت زەلەم. ناندرێم. کوردە لە بەرنامەکەی لە سناپ چات لەم ناردەبان لە live کردو. آه. دريتر لە ڕێزی. بڕۆ بەخێر بێ. ڕۆ هات لە خەتی؟ کازۆش دوێن ناکە. ئەوە چێ تەمشا live دەکات؟ کاکە ناوی ئیپیکت نازانی ناوی پلەیستەیشنت چییە؟ های بەخێر بێی. پیست بە چەند بڵ کرد؟ بە 18 قسوو وەرەقەی. سیتۆ 18 بوو لە هەموو ئەوروپا. گوڵم ئەمش گەمەم کرد بە بە تۆپ هەندێکی دەبوو. لە چار گەمەی 45 پوینت وازمینە لە بەرەوەی لاحیب بە بلیشکای نەهات. ئی سەرەنگ سەرەنگم بڵۆک کردی بڵۆک ناچی ئەکاونتەچکە بینی حەمە بە ئاد کە سەرهەنگم بڵۆک کردی ئەبەد بڵۆکی لا نابە بتڕی خونیە بدە بڵۆکی لا نابە بڕۆ هەر بەدیکە بە قوربان. سلاوی یوسف بەخێر بێی. ڕێدیم کردی مامە کار ڕۆ لە چیان لە تۆ دیار نی چ ڕێدیت کردی؟ کەمش دیار نییە. لای منیش. شێ بزریان کرد. ئەوە هات. ئەم لەوێتە ڕۆحای دەناسم دایم ئەو سکینەی لەبەرە دایم. سکینێکی گفتەکەم بە بە وەختی بێ. ڕێدرا درم تەقی فەرموو بڕێ جێ. بریان ئاگام لێ بەدەهاتم. مامە ئەشۆ gift م دەکەم سوپاس. ئەمن gift ت دەکەم. ئەرێستا gift ت دەکەم. با با بگەمەتەوە بی. مادام skin ی نییە هەرۆشۆ gift ت دەکەم. کوردە ئەم ژنۆ skin م. ئەی باش. challenge ەکان بڕۆ تاوەکو challenge. بەقوەت بوو. هێدسێتێک شیرا خۆشە وایرە گەلێک دوور درێژە نازانم چ لێکم لێم بیتە بەرە. هەندە جام فکرەی قۆڕ قۆڕم لۆ دێ درم لێکەمەوە بیبڕم لە لەبەتی بێ. خوا جێقیتی. وەڵای زۆر ناخۆشە وایرە لێم بیتە بەرە. من فێنم کە بردمەوە. ئۆکەی بەدڵی خۆت. ئی من نەهات. بابا ڕۆ هات ئێستا دەی سەبەر تەبی. بە ماوس و کیبۆرد یاری ناکەیت لەبەرئەوەی noob ی. وەڵا کوردۆ دوو مانگە بە ماوس کیبۆردی گەمەی بکە گەر نەبینی جای کوردی حەقت بی. سەرداکەی زۆر ناخۆشە بەس بەخوای دە فێربی گرانەکەی نامێنێ. ئەوەندەی بجێ برا گسکەی خۆت بکە. برا گەورەیە جوانەکەم. جەماعەت پاشۆ گەمەی سێ کەسیکە سیدی لە لوتسی ئیپیکتان ناردبی گەمەی دەکەن نەتان نارد کەس داوای گەمەی نەکە. کورە وەرەی بە کوردو کوردو وەرە خوارەوەی بە وەرە وەرە چی چی. لعنی لۆ لەم کورە وەرە سەری وان شۆت ئەوە چ بوو لە دیوار داوم. چێوە برا وتی بچی هاتی ئەو خۆشم نەزای کو هاتی. کورە هەر داوم بووی و کوشتم. پێ باشترین کلیلی کوردە کەس ناڵێ من. لەکی بۆ یو مای هیرۆ ئاورە گولی بۆ ئا گولی بۆ جەما عەزیز لایڤی کوردۆ ئیز مای هیرۆ. I never forgot. دڵم تێگارە. لا بێ باب زان لێرە. لەسەر لەو خانیە. ئەوە چ بوو کورە وەڵا ئەو کامپەرەی. وتی وەرە کامپەرە واز. کولەوە بۆ من کوشت ئەو باتمانە بوو بۆ بزانم. دیکەنەوە کەس دووشی کەس کەس بچێ نێریم لە باتێر هەما دەنێرم. من چزای کەس بچنادیانی نێری گەمان نەکرەوە لێ دەرم ئەم کوردە کوی بڕۆ سناپ. لایڤت بە تیڤی خۆش ڕۆناکە ئەگەر ڕۆناکە لە سناپی شتەکەم پێ بڵێ بژی مامۆزان مامە پێ ئەزەن نەبێ سڵاوی لە مامۆزان کە ئەرەنجا ببورە درەنگ خوێنمەوە بەخوا سەرکەوتوو بی سەرکەوتن بۆ خۆت بەقوربان ها بەس کاسپە دەنێری بژی کاسپە کورە پیاوی کاسپە. جەماعەت زانیت چ دەکەن پێش هەموو شتێک subscribe ش بکەن لایک لایڤەکەش بکەن ئەوجا برێن بڕۆ لەگەڵ کوردۆی گەمەی بکە برێن بڕۆ لەگەڵ کوردۆی گەمەی بکە. بەڵێ بەڵێ بەڕێزم live بنووسە کازۆ یوتیوب subscribe ەکەمان تێگرە خێری مانگی مەولودی. بنووسە کازۆ یوتیوبی دەدات بەس بنووسە کازۆ یوتیوب بەخۆی. کاسۆ دەوە ماتۆر سەرم بەرە. ئەلە جەما ئەو چوە بژین بڕۆ لەگەڵ کوردۆ یاری کە. لە لای کوردی چی کاکە دەڵێم بڵێ کوردۆ دەڵێ گەمەی لەگەڵ کازۆ بڕۆ لەگەڵ کوردۆ یاری کە بڕۆ لەگەڵ کوردۆ یاری بکە کوردۆ لەگەڵ لەگەڵ کوردۆ یاری زەچم کورە ئەمە لەگەڵ کوردۆ گەمەی نەکەم زەچم کورە با گەمە تاوێ باز خۆش کوردۆ بەڕاستی کوردۆ پیاوی بابیشت پیا عەشیرەتت هەمووی پیاوە. والله یەک دەنگ دەدا تۆ بەڕێزان دەست سواری ئەوە چ استغفر الله. هەندرن عەمرت نەمینێ. عادي ولا دليل كرت. But this is my girlfriend. اوه استغفر الله. هەندرن عەمرت. دەست خۆش دەست خۆش وەڵا چاومانە وەڵا چاومانە ها کوردۆ کوردۆ وەڵا کو مەحتت کوردۆ دەدا دەبەن کوردۆ کوردۆ دڵی کاکە لێ معدل دێم ئا هەلوسە شلۆ دەنێرم بە شەرەف ما ئەخوات کازۆم ژلۆم ناردی ها دەکا ئەوە هیچ کازۆ کازۆم ژ ناردیتم چێ بەخوای کورە ئەمڕا ئەڵمەوە لوسی دەنێرم ئەرێ کار سەبا ڕاچی ئارینا لە تاک بە کوردۆ بێتەکنە مەکە کوردە باوەڕەکە زانی لەوە هەموو شتێک غەرت دەکەم یا ئەوە دابەزینە دەکەم کاکە دابەزینە مەکتەبە مەکتەب خۆ دەزانی مەکتەب ئەمەی ئەوها لێ کردیە My days. فشێ فشێ يعني بس کوردۆ ساعة هاتین لمبة ليش صلى صدي وای الشيك طبعا ناري مش لاغة بس يعني قيتك واشتر بو لاك دقا ئەها مامە لا بەخوای هاشم ئەم لێم کرد لۆ لیب دەکەی کاکە ڕوا دەگەزای خەست باش نییە من بەخۆم بێت تەحەمولم کاکە كله ئەی هەوە لە ڕۆها لای ڕۆها دەجوت چی لە لای بجێ لە دەنجی خۆم ڕادەگرم دەبینم چەند فەرقی کردێ لەگەڵ ئەتوو جارە ئەتوو ئەوەندە قەشمەڕ مەبە جارێک کاک گوتم بڕۆ نەکردنیە کە چۆ قسەی بکەن ئەو قسەی بکە نەچ قسەی زیاتر بنووسی لە هۆست هۆست چیە هۆست لەناو کوردۆ هۆست کردی سەر کەس تۆ ڕزەگرن کا هۆستم کردیە سۆری سۆری کا هۆستم کردیە ها گۆرانی سات پێکەم زیزۆ بژی زیزۆ سۆ سۆری برۆ مای فۆڵت کوردە دامنای ئەو شەوە تا سبەینێ نوو بژی تەمەن درێژ بژی ڕۆها جۆنیش ناکا جەماعەت شەوە تا سبەینێ من باشە کوردت لەوە دەکەی بەڵێ کوڕی بەڵەوە دەتان ڤیدیۆ بۆ مونتاژ کەم کۆشار گەمی نەفەرەکەم دوێ داین لایڤەکانی بی هەر کیلەکە هەشتا جوانم هەبوو کلیپ بکە چ دواتە بچە لایڤەکەم بکاتەوە هەموو بە جوانی بیکاتە ڤیدیۆ گەڵ جەرە ئاخیری لە بۆ مۆنتاژ کە بە جوانی بڵاوی دەکەمەوە بێگومان لۆ تۆش ئیسفادەش تێدایە ئەوە نییە بڵێ بەزمانی بوون پێ بڕە ڕەدی کەم کە ڕۆحات خۆت کردەکە ڕۆها دوای نامەکەم لۆ بنێرە بەتڵ پاسەکە لۆ گیفتەکەم باشە بەخۆم پارەم نەکەم برادەرێکی لۆ دەکەم ڕەزنامەم لۆ بنێرە بە فیلم شکار ڕەدی کە بە قوربان بەخوا کردوومە باشە سوندی مەخۆ ڕۆهات ئاخرەوە گڵیچی کردووە ئۆکێ ئۆکێ ئێوەش لای من گڵی هێنا ڕیدیتان نەکردووە ئێستا چاکە بێت تۆ دەست چاکە بێت بۆ بەجدێشتم کازۆ پاشوێ حازر بەچینە ئارینێ کۆشەر دەبێ دایم لە لایڤ بی ئاخر ئەوم ناوێت کلیپە لەختێک بڕۆ کلیپ نەکرێت ئێستا لایڤەکەی بگەڕنەوە دووگەمە پێویستە هەندێک لەختێک تێدا دەمەوێت کلیپ بکرێت ئەگەر دیکەی کلیپی بۆ بکە چ کا ڕەدی لابن و ڕەدی کەنەوە هەموو ڕەدی لابن شکار لایڤە بەخوا ناتوانم زۆر سەیرە بە چ دەمانچە چییە؟ کورە sniper لێگەڕە لێگەڕە ئەوەی ئەو ڕۆ لێگەڕە ئەوەی وا دێ. ئەی هەوار. کاکە دەڵێن invite مان کرد و join ناکەم بە قوربانی چاوتان بم. هەلا ماو کوردۆ هەلا وەڵا چاومانە کوردۆ وەڵا دڵە دڵ. بەخێر بێ بەخێر بێ ڕێدێکە با بڕۆ. ماچەکە ماچەکە کا ماچ. دلۆ ناکەێرینە دەکەنێ. هەندرێن لەگەرە. وەڵا گرام. ئەگەمێ دەمە tryhard. ڕیهات بەڵێ بەرزان ئێوەم جی هێش بێوەفا بووم چمە لای کوردۆ invite بنێرە وڵا گەبت بەمە قاتی دەم چێ بەمەوە چار کەسە زیاتر نییە ئی من ئیپیک ئی من ئیپیک نییە کاکە ئەو ئەکاونتی دێن تۆ ئەوە شارام شارام نازانم بەس ئەوەی بکە باشە خۆشە جوان باش بەڵام بە full quality و کامل تەرتیبەت دەمێ باشە ڕۆحت باشە لای بەرە باشی هەریە جوان بەخێر بێ تیرێس قوربان باشە ئێوە کورد کو ئیمنیز دیار نییە subscribe چەندە ئیمەش دیار نیە دەدە دەڕۆ دەدە ئیمن ئیتۆش دەدە دەڕۆ وەڵا نازم سێس 2003 سێ و شەشە کراو دەکەین یانی چەند یعنی 2306 ئازا ئەها دەبتە 370 380 ترتڵ ناڕۆ ئەڵەتە دەبتە 3000 بەڵێ بەرزم پرسیارەکانتان بکەین گەشتین بە 3000 مایە زۆر مایە لەوەی سەتەکە دوورە. شکارەکە بە خۆتی ئە کۆشیا فۆرکەی چ بە قوربان لایڤەکەی خۆم هەزار و هەشتایە چ بە فۆرکەی لوتکلی دەکەم لە بەرۆی لاک دەکەم ئەگەمێ دیور. گیان ئەوە تێ هەندرێ نهاتیە What the fuck وەڵا هاتیمە. باش بۆ نهاتم. خۆی هاتم نهاتی گەمێ دەری کردم. فڕێ دامە دەری. کازەوە ئەمە ئادم لۆ ناردت سیقە کام پێگیرێنی. تاقی دەکەم بەڵام دەبی لە live بی ئەتۆ ئەسڵەن هەر admin ی نابیەوە. ready بکەمەوە دێ بۆ نە؟ وەڵای نازم تاقی کەوە بزانە. وەڵای نازانم شەریکە غەدرم لێ دەکا غەدر. بە کوڕە فەقیرا دەوێت. ناتەم تەمشاشتان کەم. ئەو RPG عیزە چیە نۆتی لێ برد. چی okay شکر okay. دایم کازو چای کازو. ئەیها لێ شەڵە کارتەکەم وەردەگریەوە کاکە نەفەرە چەند هەشتا و پێنجم لێ بردیە RPG هەشتا و پێنج ئیزی برد RPG. جەماعەت هەست بە ئازارەکەم بکەن. بژی. با بیبەمە پەنێ. مینی مینی مینی. لە قولی دەدا. لای کازۆ جێکەم کەمپەری بخۆ. ئەو ناوەی کورە زاڕ نایە. خۆم. بە چێ دەکرد بە دەستت. سلاو دوای ساڵ لە سلاو لە خۆت. بژی بژی بژی. چاوم کەسی نەدەدی. ئەرێ کارتان مایە بڕۆ. لە کات بەگان چوو. بە بە قورعان ڕیڤایڤ کانەوە خەل. بۆچی ئەوم ناوێ کا یارەکە. ئەو چقە چقەی کیبۆرد زۆر دێ خۆشە. هێدی کۆپیرایتە بە قوربان. ئەوە چ بڕی لۆت نەبوو؟ من شتی داتێ. چ بوو؟ هەر دیدی بوو. بەسە. دەی تێک بەربن دەی تێک بەربن دەی تێک شادە بەربن. جانەوە یەکەم کۆمنتە بە قوربان. بە قورعان چم ئومید کی تێ بکەمەوە. ئەرێ خۆ بکوژم یان گەمێ بکەم. چۆن چی چۆن دەڵێم کۆپیرایتە بە قوربان. کورگەمە بکە کورە. دەی لێکدەن دەی لێکدەن دەی لێکدەن دەی لێکدەن دەی لێکدەن. وەرە زەرم RPG لێ بدەی 85 بە 85. کوردە ڕیپۆرتی لە شەرکەدا. شتە دیکە ئینس. ڕیپۆرتی لە شەرکەدا. ئەرێ دە پێ دەکەی بەکەی خۆت شڵی دەخۆ. نا؟ کامفایری شوێن دانێ. چۆن گوناهە؟ دایک زەوەکانی تێک نەدەن. گەلە پشت شاری بێت. گەلە بە قورعان. کورە بە قورعان کەم نەخۆرێ. پەمپ کازە پەمپ. وزن پەڕی. ئەو باز داوە دێتە خوارێ لەسەری کەس بە کەس نییە. کورە لۆیش ناکەم. پەمپ کازۆ. وی ئاخر فیشەکە ئاگادار بە. دەرە ترسان. ڕیڤایڤ دەکا. ڕیڤایڤ دەکا. ڕیڤایڤ دەکا. ئۆ، پەمپ، کورە کورە گولە. الله يغوزه. سیف دەکەم. ڕی ڕیانی بۆ ڕیفکە ئەو لیفکە وەکە یان ڕیکێ. کۆشار ئەوم کلیپ دەوێ هەمووی لە بداية تا ئەخیری. کورە چ بوو؟ خوا. کۆشا کلیپم دەوێ ڕێدی کەن. ئەمە پاشۆکەم وی دەکەمە کۆستن لە بەخاتی تو. بشیت بشیت بشیت. خیانەت. نا، خیانەتم کرد خیانەت. خیانەتی چ کردی کاکە؟ کاکە من ئەمە خیانەت لە من کرد. نا مەقسەدی ئەو خیانەت ئانم بەجێش لاوێ. ئەری نا هاتمە کرد کوردۆ. ئەوەش خیانەت. عادی هەموو وەردەگرم بە قوربان بینەرە. کاکە گوتی سان چوون؟ کاکە نا ڕێدی نا ناکەم. ڕێدی ئێستا ڕێدیت کردە ڕۆ هەڵ ڕێدی کردە. بە خۆی تاوانی ئەو ڕۆفۆرنە زۆر ئەمە لە کەوم شادە هیچ نەکردی بە کار گەمە بەس نەفەر دەردەکرا ئیمە. ناو گەمە ڕاوە دەو فەقیر. کورە خەتی خراپە خەت ئەم دیتم لە لاناوی بوو. کازۆ بە چار گەمەی 45 پۆینتمان بوو. خۆمەرەوە. نەفەرێکمان لە خەت نەماتانی بکەین. ڕۆهات. کازۆ کاکە ئەو شۆ دادەنیشم ئەم دەیگەمە 5000 پۆینتی وە بیست بێنێ چامپیۆن پتان برداری بکەم. سبێنێ چامپیۆنە دەبی 5000 7000 نازە پۆینت دەبی هەتبی. ئا برا. ئەرێ والله. بەس دەبێ والله. لەکەم کرد. والله کامپی ناکەم دەچم بەس ئەگە بە کیڵ بگەمێ. ئەو کوڕە خیۆن خیۆن محەممەد بەس کەم دەنا یا حوی. تۆ خیانەت لە خوێنتە. شادە چ دەنووسی نازانم. با چامپیۆنە حەمە. ئێستا لە ناستەکەم پیاونتر نییە بەرە بەرە. ناستەکەم کاکە جەماعەت چەند کەس کۆستومی دەوێ چەند کەس دێ بەشداری دەکە لە کۆستومی ڕقم یەکە چی بنووسی سلااو لە خۆش بەخێر بێ ئەم لێرەوە دەرم یەک ئەو کار ڕۆهات ڕۆی لیفتی کرد کاکە حەمە چامپیۆنە بە قوربانی چاوت ما ئەو ئیسپێنی نۆ هەتا دەیمان باشە فۆرتنایت چامپیۆن سیریس ویکلی زۆر یەکەمی چەندی وەردەگری نازانم ئەها دەی بەشکم ملیۆنێکی وەرگریش نەچی ڕی چامپیۆن لیگ ئین ئارینە مۆد تو ئەنلۆک دیس ئیڤنت باشە بە قوربان بوو کوردۆ پرسیارێک برتەوە یەک ملیۆن دۆلار دەگرت ئەلە ئێ سکینەکە نازم کورە نەما لە شۆپینە ئەرێ کار زۆر لۆت هات چێ سکینێکم نارد کورە ناوەڵە بە جدی چین لەم ناتێ یان لە ڕۆهاتم نارد ڕۆهات لۆ تو یان لۆ تە چێ تە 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 کورە چاوانی هاتی على قلی قلی خۆ قلی والله ئاگام لێ نەبوو تا تا بە فەقیرەوە دەرێ لە چاتی دەرێ ئەوە سکینە کلۆم دێم خوا سکینی چی تملانی ئیم بری دوو ئەوەی ڕۆژ دوونێ بکە قۆلی قۆلی چاوانی چاوانی پیرۆز دیکە ڕێدیکە ئەلە جەماعەت کۆدەکە کوردوێ کوردۆ کۆد لەمە پێنووسێک و ناو ناوەکەی کردم بە شاد مەجید بەس لای تو ناوەکە ژمارە بوو بڵێم چی ئادمەگرە ئادمەگرتی بە قوبە کەستەمە آه. دەرم خۆیان و بابە ناستەکەم کەستەم کۆت چێ کۆت کوردۆ کۆد کوردۆ کوردۆ بەس کوردۆ آه بەس کوردۆ ئەلە جەنوسراوە چامپیۆن بە قوربان کوردۆ چ بووە چوار ملیۆن دۆلار ئەو کوردە ڕۆ ئەو جەنگەی چیانتانە کلیکتان کەم حەمە بیدوازە پیکت چییە دەی ئەلەن بەتەما خۆی کاکە 35 کەس ناو لایڤە لەو 35 سی کەس چه لەو سێ نێرن لێرە دەی نامێنم نام کازە کوی برام برێ بابە سندوگای نیشان دەبرێ سێ میلیۆن دۆلار ئێمەش بە خۆتم چی وێ بەس هیچیم لەو کڕە زەتان بەشداری ئەلەن جان ناتوان ببورە. سڵاو یوسف بەخێر بێ. ئەمە تەنیا شەش. سڵاو یوسف بەخێر بێی. کاپتن یەکەم شت لە ئادمین لات دەبەم لەبەرە زۆر بێکەلکی لێ ئادمینی دووەمیش لۆ درۆ دەکە دەڵێ ئاگام لە گەم نالایڤە ئەگاگە لایڤ بە دەتزانی ئێستا کۆستومە دابەزن یەکەم جێ جەماعەت. Oh my days هەموو وەرنێرە هەموو وەرنێرە ها، هەموو وەرنێرە. وەرم چ شفتی گندۆرێ بەناوێک عمر بەخێر لە خەفەتەکە ژێ هەموو دێنێ ئەو بینایە باش شکار ئاردم بۆتیان دەکوشت. ها بۆتەکان نمایە بۆت نەمایە خۆش ئەوەرە بچینە بینای باش لێ بێم نەدم لە ئەم کۆستومی پلان دەکەم چیانە من و چ بوو ئەو چی بچۆکن چێست کرد هەر بووە کوردۆ هاتم کوردۆ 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 وەرە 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 تخوا کەس نێت لێرە جەماعەت بەسە تا کوردی ڕیوایەت دەکەم جەماعەت لاوی پیاو بن پیاو یعنی تۆزێک ویژدان بژی کوردۆ میتکێتم پێ کوردووە کوردۆ وەرە ئاڕپی زدای بای نا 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 کوردۆ وەرە کوردۆ کوردۆ وەرە چاڵنجی بێ کوردۆ وەرە ئەو ئەوت لێدەم ئەرێم بەس سنایپەر و میتکیت دوو چێستی کەم هەر یەک سنایپەر یەک میتکیت کوردۆ خیری پڕ مەبە خیری پڕ مەبە وەرە ئەوت بدەمێ ئا براوە ئیش ناکە کورە هات نازم ئیش ناکە لاجی کردیا دەبم دێ هاتم بەخوای کوردۆ ئەو لۆ لێم نادەی ناتان وەرە لا ئێ وەرە هات وەرە تا فوت بوو ئەرێ سلاحەکەم دەنێ کوردۆ میتکیتم پێ سێ قەڵاوێ بێتنا وەر سلاح دەمێ بەس پستۆڵم پێ ئەوە دێ کوردۆ لە ئاڕپی زای نا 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 ها سلاح کورە سام تاکتیکال و خۆیان فول شێر کردەوە شێر تۆ غەڵتە ئا وەرە وەرە زیاد ئەمری سپاس الله دەبی لە چکا زۆری بی حەشی بکەم حەشر مش دەمێ ها دەفع کێڵمان لە صعباتم کرد تخوا العقل تخوا بس بس بتيرنا هاي خۆم بس هەموو لۆ من هات ئەم بەس بە فۆڵدامیش دەمرم لێم دا شۆتم خوێندە ئەم بەس پستۆڵم پێ کۆشە نا ئەوانە کلیپ مەکە بەقوربان ئەمە باسکێتی دەکەی کاتی خۆی بەقوربان وان شۆتێک تێنیشتت جی جی تۆ کۆستم ئەوە ئاگا لە لایڤ بوو ئەوە ئاگا لە لایڤ بوو. Oh my days. وەرم گرتی خوا خێت نووسی. ئەوەندە تشە لایڤ مەکە بەسەر من نیمە و نام چێت ئەزام هەندرێنە ئەو خۆ سوک کرد. چ دەرێ؟ ئەلو مەلا. وێنە لۆبی؟ بزانم مشكلة من علاقي بقرآن. وەرنەوە لۆبی. هەروش خۆی دیتەوە. وچ هەموو چونە دەرێ؟ ڕێدزۆ چۆ لێتەوە؟ دیار. هەر بەقورعان ڤێریفای دیارە دەکەم خۆی دیتەوە. وەی پێم بەس کرا لە مشكلەکە لە ڕۆکستار ڕۆکستار. ئێ ڕۆکستاری ڕەش کۆ دابەزێنەوە؟ خۆ گەمەکە ڕۆژ ناوتەوە. باوەڕ ناکەم چکە گەمەکە فایلی تایبەت خۆی هەیە. ئێستا ڕۆکستارە سرە پلی ئۆن ئیپیگا شێر دەکەمەوە شەش. مەگری. نازم مشكلة چییە بەقورعانەوە. نا لە پێش ڕەش کۆ لە یەکەکی بپرسە کاکە نەکو چابوونەوەی هەبی. ئەمە ڕێدیدم نییە لێ. لە دوو ڕێدی دەکردمەدی. نەم کڕێت زانی نەم کڕێت. بەشی کردم ئێستا بە سەپۆرت دەکرم. دیار خۆ دەکەمەوە. بەقورعان. ئەرێ جەماعەت وەک مێ بلاک ئۆپس سارە 100 گیگای دەبا. فرۆشم دانێ. ئەوە سەبر سەبر تەواو دەکەم مەرحەلەکە. ڕەدیکەنەوە 100 گیگا جەماعەت بی کۆدەکە کوردی سکۆدە جوینکن. ئێ والله ما کا زۆر ناس دەرێ. ئەو مشكلة را ئەو را چی را را را. ئێ، If you continue have بلاک ئۆپس سارەکەی بفرۆشم. contact Rockstar Games ئەو لینکەی کوردستانی داگرە دەفرۆشی؟ ئەو لینکەی داگرە. بلاک ئۆپس سار ئەر وەڵا بزانم ئەو لینکە چییە. بلاک 100 گیگای ستار دەبا. ئۆپ. بلاک ئۆپس سار نازانم. 100 گیگای دەبا. آه برا. ڕیت کەین تا کەستەمە دیسان؟ ئێ ڕاوستا. What do you need help کوردۆ with? 100 ئێ ڕەدیدی داگرە. 100 بێدەنگ گیگا ڕەدیکەن بێدەنگ بن. نۆ کەس تێدا. ئێ زۆر چاکە. ئێ installation preference, story mode, play connectivity, online play, overall installation, radio, online connection, troubleshoot, for instance, radio connection, troubleshooting. وەرە خوارێ وەرە خوارێ. ئێ ئێ سێم قوری داگرە وەرە خوارێ. وەرە خوارێ. خوارێ خوارێ خوارێ. واو. ئەوە ئەوە داگرە. What kind of recursion looks for the already registration? As for the most common cause of this error is out of date graphic driver. NVIDIA ownership, for whatever using this link. AMD owners. کە NVIDIA هەیە تو ئەنا ڤیدیۆ ئەو لینکەی داگرە. ئەوە لەوانەیە ئەپدەیتی هات ئەپدەیتی بوو. NVIDIA driver downloads. ئەو product type ئەوەی دەوێت کا وەرە وەردرە وەردرە بڕۆ NVIDIA کەت بڕۆ NVIDIA GeForce بکە بزانە ئەپدەیت ناتێ ئەگەر ئەپدەیت بێ ئەجا حاڵەتی دەسەرێ. ها ڕاست دەکەی. کا بزانە ئەپدەیت ئەوەکەی نا کەم ئۆکەی بزانە ئەپدەیت ناتێ. لێرە ئەپدەیت دێ نییە؟ ئۆتۆماتیک ئەپدەیت ئۆن نەکردیە؟ درايڤەرس ئەوە نییە؟ داگرە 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 ئینستاڵ کە داگرە سێ نقطە داگرە سێ نقطەکە داگرە ڕێ ئینستاڵ. ئەوە ئا دەی ئەکسپرس. دەستکاری مەکە. ئەکسێپت داگرم. ئەکسێپتەکە بکە هیچ نییە. ئەو چ خۆ ئەپدەیتی لاتیە. چانە بۆ تەلەفۆن بکەوە. ئەوە داگرم ئۆکەی؟ هیچ هیچ نامەگرە هیچ ئەوە ئەپدەیت دەکە. نە چەندە؟ ئێرە؟ ئێرە. وەرنە ئێرە. بخۆی هیچ کێیە دەنە فەرش بێتە ئەوێ. لە دێ. لەسەر پارە؟ مەلا عازمان لە جێ گچکەیە. مەلا Oh my God. شکا گیان ئێستا پاشەوە. کوردەوە ئەوە خانیە شتی باشی ئەوە ئەوە. زۆر دەبڕۆ دەبڕۆ ئەم دەمێرە. چی لەگەرم ئەوە لێ؟ هەندرێ هەندرێ لەگەرم وەرە هەندرێ لەگەرم. وەرە وەرە ئەو خانیە. بڕۆ لا چوومە یەکەکی نازانم. لۆ دێین کاکە لۆ دێین. بەخوای نەمنا ئەوە گوتی وەرەوەی ئەو گوتی وەرەوەی لێم تێکچوو. کڕ بە کڕ بە کڕ. یەکەم بار کردێ کوردەوە برمە ژوور. یەکەم بار کردێ. آه خارە کوی. کوردۆ لێرێ کوردۆ. ها چار کەس لێرەنە. بێم یان نێم؟ ئای نێم. ڕۆهات شاتش جیان ڕۆهات. ئەی بێ ئەخلاقینە ڕێم مەدەن. ڕوحان نیوی ڕوحان بژی بەس بەخۆت ڕوحان ڕیڤایم کە لە ژوور. بەدە لا کۆ دەستم. ڕوحان ڕیڤایم کە ڕوحان. هەلا بەخێر. ڕوحان ڕوحان تیپەکەی خۆ بکوژە بە ڕومانی. خۆشم لێ. ڕوحان ترۆ. ولا چی بوو؟ جیجی کردم. والله نەمدیت. لەبەر دەنگی بەخوا نەمزانی هەر هاتە خوارێ. هەر لێرە هاتی ها لەو کونێ. لەو کونێ. لەبەر دەنگی بەخوا دەنگم گوێ لێ نەبوو کە Oh دەنگم my گوێ لێ نەبوو fucking نازانم GG کابرا. bro keep up the good work my man ئەلەن جان زۆر سپاس ئەلەن دیار نی لە مەجد یعنی عیبە دیار زۆر سپاس مامە گوتوانی ئینڤایت کەی کوردشمان نەزانم سپۆرت نۆ کوردشمان ئەوە توی ئە کوردشمان لە ئێستەوە گەمەت باشە کاکە یان نا ئەگەر گەمەت باشە دەدۆن لە بۆ ئارینە ئیسماعیل نیە پەشەو گەمەی هەوزان ئایرۆ چەرەسی پیسی پیسی پەیداکە ئەو کوردە دووسێن دوو نەفەری پیسی بە خۆت بی باشە شەرت کە نیە سکوادی پیسی بی خۆتان. بۆ چی بوو؟ يا عمرو نەمینی وەزە وەرە ئیشی چ دەکەیت یەکەم لە باوشێ کرد. یارم زادەیە. ئەو سکینەی باتل پاسی ئەو کوڕی سکینەی ئەو جوانە. پرچینەکە؟ نا سپیە. ئێ ئەی دجی ئەی تازە کوشتی ئا ئەوی بێتڵ پاسی. ئەو بردیان ئەو زۆر یان چ جوان بوو؟ لیڤڵ هەشتایە. گەمەتەوە یان چ بوو؟ نا بردیانەوە بردیانەوە تەواو. جیجی. جا کوردۆ لە بەتڵ پاسی ئەوە سکینە لیڤڵی هەشتایە. جا ستایلی دووەم تەمەشاکە لە هەمووی جوانترە. چاو بە عینەکەگە. بەڵێ بەتین جان. ئەو ئەپە ناوی چیە؟ ناوی وەی ڕۆکستەر بە قوربان. ئەم لەو بەتڵ پاسم کڕی ئەم لەو بەتڵ پاسم کڕی بەس لەبەر لیڤڵی هەشتای ستایل دوو. من بەیانی تاقی دەکەیەوە نا بەیانی درەنگە بە قوربان. چێ بگوتی بە خۆتم مامە کورد و خەتم بەتەڵی گادینێ نایە کوردمان دەورە مەکەن دا سکوادە بڕۆ وەرە کاک کوردشمان وەرە کوردشمان بەس چێ دەگەنەوە ئەو کڵانێک ناو چی بوو؟ دیگە ئەوە لەعاوی تێز دەکەین تێزەکە چییە بە تەنی دەرنین وەنڤی سکوادی دەینێن شەڕی خۆت ڕێ گوتم بە خۆت پێت دەگری وەنڤی سکواد لۆ من نەبوو لێ کە چی بە ئەمش لە لایڤەکەی پرسیارێک ڕامیان تایمە بە خۆت پێت دەکرێتە بۆ فەقیری بێت سکوادی بکە کڵان لۆ چیە بە خۆ کڵاندان والله بەخۆی شتی وا بووە ئەو تێستەی بڕۆ وەنڤی کەس سکواد کەس بوویتە کوردە وەنڤی سکوادی بکە برا ئەو کەسەوە چ بوو ڤیدیۆ لۆ بە مۆبایلی ڕیکۆرد کرد ئەو کوڕە ڕیکۆردی کردبوو لە بۆم تاقەت نەبوو بەخۆم هەمیم گوتم بە گوتم بە ڤیدیۆ هەبی ئەدی خەڵک کو لایڤی خۆی ڕیکۆرد دەکات بە بەرنامەی ها جەماعەتم شەش سکوادم کەن ئەوزام هەیتی مامازاد هەیتی ئەها 181 وینی سکوادم هەیە زۆریشی سۆلۆ سکوادە ئەوەی سیزن پێنج تا ئێستا ڕازم چەندم هەیە ئەکاونت کاتن لە بۆ ئەدنە ئینڤایت دەکەم دیار نییە مامە بەشکات جان گەمەت کرد بەخۆ بەڕێژە چی گەمەت کردیا کوردشمان بەخێر بێت السلام عليكم وعليك السلام بەخۆ ماشي عليكم السلام بەخێرات. ورحمة الله وبركاته سۆلۆ سکۆری چی؟ ئەرەن دڵی ئەرێ کوردشمان ئەتوو بیدارکەی بۆکس فاتمان کرد؟ نا. ئێرا جارێک مای لەگەڵ ڕۆحاتی. سلام مستەفا. وعدی جا وعدم پێدا خۆم بایەخمە جەهەنەمی. کۆستم کۆستم نەما بۆ قوربە کۆستم نەما کۆستم دوو گەمە گرمە کۆستم. خلاص ماکو حبیبی. بێم باو کوڕە گەمەی بکە هەندێک لە بۆ ئەرێنی ئەتوش نابم سیقەم پێت نییە. ناوەڵا کاکە سیقەتان بۆ من نییە بەخۆم اعتراف دەکەم. لە دۆ پیاوی گەمەی مەرد دەبێ اعتراف کە. بژ لە دۆ گەمەی کارت نەتۆرە نەفەرە چۆرزان چێ بەکەلک دێ دەیبێ بەشکم ئارینە بگەنە چامپیۆنزی. وەچ پیسی بکڕی کورگە زوو بمینێ. نابی شەڕکەین کوردە تا پۆینتەکە ئەو ئاخرەکە ئا وا دەکەین. نە بە سکوادی پۆینت کەم کەم دێ بەخۆی. کازۆ گەمەی یەکەم 10 پۆینت گەمەی دووەم 19 پۆینت ئەوە 29 گەمەی سێم و چارەم سێم سێ چار پۆینت سێ پلێسمنت و کیلەک ئەوە 33 کوێ حساب کردن. چەند پۆینتمان هێنا گەمەکەی 12 پۆینتمان هێنا بزانم گەمە ئاخری. پاش ئەو گەمەی ڕێک دەچمە تیم ڕامبلی. چاڵنجم هەیە دوو چاڵنجەکە تاوا کەم دەبمە لیڤڵ 80 سکینە مهمەکەی وەرەگرم. زۆرترین کێڵ چەندە لە تیم ڕامبلیت؟ لە برام لو ناوی سۆلۆ. سۆلۆ زیاترە؟ سۆلۆم سۆلۆم زیاتر نا تیم ڕامبلم زیاترە سۆلۆم 15 تیم ڕامبل 19. برا دوو خانی باوەکەی بگرینەوە دوو. دێ یاڵڵا ئەم دەمە ئێرە. وەرە ئێرە وەرە ئەندرێ چییە وەرە. ئەوە کوردشمان هاتەکنەوە. دەچمە ژێر زەمینە. ئەمە دەچمە سەر زەمینی. وەڵا سەر زەمین چی لێ بوو برام چی دوو دوو وەڵاهی شیاو. بەرەکەتی لێ نەبوو. بەس کەڕ بناوە نەزاری نەفەردار لێ دەکەن ئاگەر لێنی بۆ. ئەرێ بەس پستۆڵم پێ. ئاورە وەرە وەرە. مینی مینی. سەبر سەبر ئەوەگان لێ بوو. ئەخۆ پێدانە. واتە کوردۆ لۆتا کوردۆ لۆتا بیست نۆزدەم لێ بکرد. شەرفم باندیجی هم لەکرد. لە دیوەک بڕۆ ڕەشی لێ دێن حساب. کۆش بە پێشت. دەخیلی دەم. جباب جباب خێرا. وتم کرد. بەخوارێ بەخوارێ. ولا سنايبر بدك جيان ماما. والله ذاك غريب ني نازل. محمود کاک چی پێ بوو کاکە شتم دێ. محمود چێ؟ چم پێ نییە بەس پستۆڵم. کوردە وەرە باندیج کوردە. بس ديتها؟ شەش باند. ذاك عم تشفيها. اي بخير بي. والله نفري تسارة ما ديتو. لا والله تنگ صوت بيس اللي انا تعلم بيهم. والله لو ئەرێ دیسان پستۆڵ چی هەستم کردەوە؟ چەند پۆینت تێدارینی؟ دەی وا بردم کردێ. وەرە وەرە دەر وەرە دەر. نا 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 ڕیڤایڤ دەکات مەسەمەوە دەکات لۆ دەکات. ئێ داون. ئێ شێڵتم شکا. ئای بتخۆم. کوردۆ؟ ئا دەست خۆش دەست کوردۆ خۆش. داکۆ داکۆ. ئەولو لو حالەتی عازری ئەگەر نەفرات لێ دێ. کوردۆ ئەوم چ پێ دەرێن گولەی باندیجێ بکە شۆتگەنی باندیجێ سفر بکە. پێم نییە پێم نییە پێم نییە. شۆتگەن سفر پێتە چێ گولەی شۆتگەنی پێ سفر ڕێکی ڕێک نقطەیە. وەرە بەتین وەرە جوانەکە. يا الله يا الله. ئەو چم کرد؟ با تەفەر بدەم. لا کورە باباندی ژەن ئەگەر پێ ئەسێم بێ کیشکە جای سەبر تەبی وەڵا کوڕە مەسوول شۆتگەن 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 ما داری ڕا ئۆکەی بەتم جان کوڕە بام لە ژۆرێ، بام. مەسوولەکن ما دەری بەس کوردۆ بێ وای بزۆ ڕێژە تێنەگەشتم بەس بزۆلەکەم دەوێ بام لە ژۆرێ کەس دەوێ نا وەڵا ئەمن دەمەوێ لۆ نامەوێ نامەوێ بەس گولەم دەوێ گولە وەرە گولەت دەمن وەرە چەند یاریەکەن تو وەرە کاکە حەقت چییە کە کوردە با کوردی خینت بکەم وەرە رەقی بچی ئاوەرە وەرە وەرە ئەی بژی یاش یاش کوڕە مەسوولەکم دەکەم دەرێ ئەگەر کوردۆ بێت جوێنم چێ کە ما بزۆلای دۆنێت دەکەم بینێ بزۆلارەکەی بنێرم با بێم کاوەرە شۆتگەن شۆتگەن گولە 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 شۆتگەن یەک تۆزیش بێ بەس خۆش دری در میم کیڵێکم کرد ناو مناو ناوەند دیارە ئەوە شەرتە چار کیلم هەیە عیبی نییە عیبی نییە بەلای نوی وەلا کوڕیان ئەوە دەکرد باش قادر مەخدۆ داناوە کابرا لە پەنجەرە لێ ئەوە تەقە کرا بە وەرە کەس ئێم فۆر پێ نییە سێ سێ دەدەم چی ئەوەتە M4. وەرە جوێنکە با بدات نا وەڵا وەرە بنێرە بە جوێنکە ئێستا گەمە لیف دەکەم جوێن دەکەم وەرە بنێرە چێوە دڕەنگ دەرەوەی زۆنی وەڵا برۆ سنایپەرم دیاوە هەندێک لێ نەدەخێر دەگەر ئەو گولەی لە پێ نییە ئەمش گولەم دێ کاکە سنایپەرم پێ سنایپەرم گولەم دێ دەیان دە کاکە تەقە کرا 24 105 بە 250 ئەرێ کەس گولە سنایپەری پێ بم دادە خلک یەک دووە کلیپ پێت نییە هەندێک نا بەخوای سفرە بەری دەشێ دارێ کەسەیە کلیپ کە لا زەما لا ئەو کلە لۆم بی بەس ئەو کلە بەس ئەو کلە کەسەیە کلیپ کە زەما لا نیفی پێ نەهێشتم گولەی پێ بزانین سنایپەر جێژنی قوربانە خۆت پیرۆز هاورە گولە زۆر پێ ئا وەرە ئەوە ئەوە سنایپەر سنایپەر ئەیارشم دی ئەیارم ئەوە کێ بوو دەگۆ کلیپ وەرە دەکەم وەرە ئەیار وەرە کا لێرەیە ڕا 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 ها چ بنەسە دارکاڵشین ئسMG شین میت کێت هەموو لێرە کرد فڕی ئا ئەو زۆن دێ زۆن بابێنە زۆنی زۆن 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 بەگ لێدەم ڕا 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 پڕکە بۆ ڕا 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 کاکە زەمان چی ئەو پستۆل لێ وەرە بکەنە من وەرە وەرە کاکە کوردۆ خینی ڕۆشتە نا کوردش من وەرە ڕاوەستە کوردشمان ڕاوەستە چەند پۆینتی مامە کوردۆ وەڵا 2000 قسوور ئاسۆڵە ئەرینا سۆڵە باشتر لە پۆینت قسکردنەوەی دەزانم بەس سکواد سکوادی خۆشترە زۆر زەحمەتە بە جەو ئەم لە ئاینە سۆرە سکوادیش جەوم لێ نییە ڕادەیە سکواد سۆرە دەرێک تاقەت نییە لە چ بکەی پێنج پۆینتە ئەودا ڕاست دەکات لەلای 20 پۆینتە بەس گەلە پلێزمێ کۆشیا کردت بژی کۆشیا چێ شێڵ نییە شێڵ جادە خۆدی کازۆ وەرە هەدێم پێ دێرۆت کازۆ کازۆ هەدێکی زۆر زۆر بە قوت بێلۆت مینێ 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 نا نا لێکەرە ئەوە چ فەرقێکی لەگەڵ وەڵا ئەو سنایپەر لە کوێ بوو؟ ئەم بوو مامون بە ئیمون بوو دامە کازۆی وەرە خۆم دە وەرە وەرە لەوێ مامە نازانم. چۆنی باش بە قوربان باشتریش 2000 قسوور دەرێ سبەی لە گەرم باگەمێ وەرە کاکە دەبێ بڕۆ ئۆکەی، ڕێژە. ماسی زۆر لێیە. یاڵا سبەی سبەی چاوەڕێنە کەنی بیزۆلاکەنات گەمەشەکە دەکەم وەرە ئەم پێنج گەمی لەگە دەکەم. ئەم عەزەکای خۆم دەکوژم با بەزەو بێ. بە مام کوردۆ بڵێ هەڵگورد سەنتەر دەن ئەناسی هەڵگورد سەنتەر نا وەڵا برۆ ئەم چ لە سەنتەر و مەنتەران گەمم نەکردیە تا لە هەڵگورد سەنتەری بناسم یا اللە و چیە بۆ مخونم کرد بەقوران ئەوە بەلەم ڕۆی ئارپیجی و مینی چێ دەیەوێ ماسی کاکە وەڵا مینێکم دەوێ مینی تۆ سلاحت پێ لۆ ماسی ڕاو ناکەی ئەوە فاخر ڕاڕۆک کورشمان ئەو ماسیەم دێ ئەو ماسیەم دێ ها ئەوەی بۆ بدە کازۆش وەرە با بڕۆین ها بەخوای نەفەر نابینرێت ڕێژە خوا کەریمە سواری بەلەم شیڵد کازۆ شێڵدی لەو کوڕە ڕا ڕا لەسەر ڕاست لەسەر ئەو تە شیڵد دانا دانا وەرە عقلە کرد وەرە بینە کاکە بینە ئەو لۆ من بوو سێ منیم دانایە وەرە سوار بە هەندرێن ڕێژەر بەرم کاتە 50 دلار لە کیبۆی لۆ دەین نا ئەگەر سوار بم نا نا بڕۆ بەلا بابا هەولێر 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 ئەرە دانسێ لە دانسە قۆڕت لە دانسە شو جوان کرد کوردۆ دانسەکەمان لۆ بکە ماسۆنیەکە ئەوەی بەکەوێت یابانە بیان مینی تێدایە مینی ئەو قومار دانە نەفەر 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 دانا بەزی کە بەرامبەرمە دیاری کە دیاری با شێسی ئەوەتە ئەوەتە ئەی نوبە ئەی نوبە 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 کوردەوە بڵدە پێشم کرد ئەم بڵدم نەکردیە نا کازەکەم 105. نەفەرەکە نارم سەرم دەربینم باکەم قورآن هەر هەموو هیچ شو بۆ چی پێ ئەوە بڵدە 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 کازۆ یەکسە خین فولکە کازۆ ئەو کەم پێ ئەو کەم پێ ماسیم دانایە ماسیم دانایە ئەوتە. شەوژی بە نازانم چ بکەم چ بکەم والله هەری گرتم عیب من بۆ نەمری بەچ دەمری کازۆ کازۆ ڕێک لە خوارێ کازۆ سەبرتان نفسەتان کوردۆ وەرە کلم کوردۆ چەکەی واو ئازەمی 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 یا کاتەکەمان زۆر لە کوردە وەرە سەپۆرتمان بێ پێی نەکرد یەک نەفەرمە کازۆ یەکداونە یەکداونە پرۆبلێم هەیە لە مێسنجەر هیچم نەناردێ بۆ قوربان ئەی بتخۆم کا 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 واز کاتی مینە جێ نییە ڕیڤایڤ بکەی بابە جێ هەیە کا کوردشمە کورە دەبڕۆ زوو کورە کا کوردشمە ئیمنی ئیمنی ولا بنت کاز زوو بە تیمە چکا زوو کاکە. لای گوناح بۆ ئەو شتەی لێ بجێشت چاوم لێ بوو. ها نەفرە نەفرە دەسە ئەرپجەکەی ڕۆکەت ڕایدی کردە ڕۆکەت ڕایدی کردە ڕۆکەت ڕات دەریدا ئەوە دەخۆی تێردا بۆچم وەڵا نات دەویدە ڕۆکەت ڕایدی کردم وە لێیدا نا ئەوی ئەوە نیشتەوە لەسەرم ئەوە سنایپەریان کردم کوردە بێم نا بە قوربان ڕتن هوبی ڕتن هوبی هەندێک دەست خۆش بی سەر چاوە یاڵا من هەتا ئێرە لەگەرتام و پاشەنجی بژی بژی یاڵا بەتین وەرە بەس کوردە دەرم مەکە بەخۆم دەڕۆم دێڵە دەی لەگە بدایە بە دەرێ دەرکرێەوە بەتین ناوی ئیپیکت چییە SSG بەتین بای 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 درن درن چنە creative نا بەقوربان creative چ عامر بڕۆ لەگەڵ squad ە تەمرین کە لۆ سبەینێ بەقوربان بەخێر بێت ping ت چەندە ئەوە محمود وەڵا سەتە سەد سەد با بڕۆ ping م سەتە با بڕۆ مامۆستا بڕۆ بڕۆ با من skin ی ئەرینە بینم کا skin ی ئەرینە بەس شەوان وای لێ دێت خەتم زۆر خراپ دەبێت واتە skin ی وەرد کوپی ئەو نییە تەواو بەتن دەی ئیشەڵا قسەش دەکەی ئیشەڵا مایکت هەیە ئێستۆ گەمەی لەگەمە ناکەی گەمایکردن یاخی یەکەم ئاخی گەمەکە ڕێژە پێ برێ بخۆی لە مەسنجەری نامەکەم بۆ بنێری دەمادەوە نیە کردی subscribe و لایک و لایڤەکەی یاڵا دەی یان لە live ی من مەمینێن یەکجاری یان ئەگەر شتەکتان پێ دەڵێم بیکەن سوپاستان دەکەم فس فس پاروان کرمی نێردووە دەبڕم دەی لە ئێستا زەمان پێتان دەگەم نەرەوەی نەبوو ئەوەی ناسا و لینکەی subscribe و لایک ناکە ئەها dislike ە چ تێگرن subscribe کولا subscribe subscribe ەکەی لابن و bye bye بکەن مێنەوە live ی من سپاستان دەکەم کوردە چنێ لێرە باش چەندە کەپەکەش زۆر چنێ هەوای لێ هەواکە بە هەواکەش تانی تەنگاوی هەرێ زۆر چن خۆیان دوێ بێن خوا گەورەی بە قوربان بۆتین لكن سمايتشيني مايتشي بس قال لاني بماري فقري سبسكرايب كات بخوا دنجي ابو تاين باو كاميرا هلا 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 شامان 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 اندري كريم سبس كمال سبسكرايب اندري كمال لا دو سكواد ياتي لا بين بخير بن سنياك منطقة كاكا انا ودخانة ورزيمي قلنا ايه وبتين وزان فاتح نفرش دستره تاکتیکال یارم دیتۆ 207 لەسەر ئەوەی بەتین بوایتە سەر. دانەیەک داون. بە دوان داونیان کردم. کازۆ دانە داونە بڕۆ دەرەوە لێ. کاکا لە چی؟ وهات فنش کە کازۆ وەرە. لە مێسنجەر نامەی نارد. نامە نەناردی ئەتوو نامە ناردی بەقوربان بەی بڵێ نامەی بنێری. کوردۆ واچ ما. وەرە وەرە بەس وەرە با تێگرە. ئەوە کوردشمان سەکە کورە مەحموود. مەحموودە لە خەت نییە. کازۆ با پۆینتێ لۆنێ کازۆ با پۆینتێ لۆنێ دەوەرە. مێ کاکە مێ دەبنمەوە. کارتەکەم ئەگرەوە. مێکیتشم پێ کازۆ گاتی. قورئان کوردۆ آه، ڕێگای کۆچێ. کوردۆ. ها. ئەو ئەوەکەی ڕیڤایڤ کردم. لیفن لیفن. نامە کوردۆ تایم ئاوت بوو. آه ئۆکێ ئۆکێ. کوردۆ یاری کەشکەمە. آه آه بەقوربانم. بەس ماکت بۆ ماکت دامەخەوە. وڵی ماڵەوە خەوتم بۆیە ناتوانم. یاراوە قسەکە. ڕاقسە. کا محمود لە خەت شنو Oh my days. سڵاو خدر گەیمەر خدر گەیمەر. کاکە گەز مەڵێ بێن بێن بەقوربان. لوچەکان جوانەوە نییە ئەو چێ کۆڵمی شە شە لوچەکان جوانەوە نییە ئەوانە هەموو ئیپیک تووە هەموو ئەتو ناردیتی نووسەوە ئیپیکمە وەنیە ئاگام لێیە. لوچم تێک چوو حا لۆ لوچکە نییە دەتبێتە تێک چووی. محمود وەرە چین سکۆر یەکەری. بازغەرە بڕۆ دەڕوا دەڕوا. ڕۆژێ جا قسە لەگەڵ مەکە گوڵی من ئەگەر ڕاست دەکرد باوکڕە بۆ خۆی نامەی بنێری باشە. کۆشم نەفەری بە قۆتم دوێ هەر چێ بێتێ کەی بێم مامە ئەوە با لەگەڵ محمود دوسێکە بی بکەین بدەنەوە کوڕە کۆ ئەو بەتینە ئەزە وەرە کاپ نەبووە ئێ بەخۆ قسە لەگەڵ کاکە پێ بڵێ مەسنجەری نامەکەم بنێری لە ناوی کوڕی کوردشمان بوو یان دە کوردشمان لەگەن گۆ قسەی دەکەم. آه وڵا نازانم کوردشمانش دا سکینەوەی دەبوو ئا لایڤەکە قسە بگەڕێنەوە دەزانین. کوردشمان 1990. فکرت پێ ئازەمیان کوردش بوو. ئەوە تا ڕاستی کاکە کوردشمان کوردش ماموتە 1999 مالیش 1999 باشە رازم جنسیە چێنە کاکە زوو کە ئەدمین مام دەوەرە خەت محمود دەوەرە خەت قوربان بوو. لە ئەدمینی ئەدمینی من ئەکتیڤ نییە ئیشیان فشێ لەوێت کاتی بەدەتکەم بۆش دەخەتنی محمود. بەس معاش نادەن نابێت کەمێت معاشت دەبڕم. سامسەکەی بچ بابزانم دوو سێ بەر یان ماوس و کیبۆرد سەقۆڕە ئەگە پیسی تێ یان ماوس و کیبۆرد ماوس و کیبۆرد ماوس و کیبۆرد بەس پیسی نییە. دەست هوش دەست هوش چێ تاخێ دەست خوش دەست خۆش دەست پلە دای ئەدمی لێ دەست پلی جوان بیت جوان بەلا ئەوەی بنووسە بە کێرس جامیرە بەخۆم وەڵا بابە لایک کەن لۆ کوردی بنێرن. خۆم لام بگە کامیرە دیت بەس دوو بنێرە بەردەوام بە و عەفت نێ حەمە بی 12 ناوی ئەکاونتت چیەکەوە محمود جان لەخەتنی بە قوربان ئەواتی ئەواتی ئەی بوو چ ئەی بوو بە قوربان ئەرینیان سوپەری ئەحتیاط محمود ئەرینیان سکوات ئەرینە دەکەی دانیش زۆر بووە. کوڕە لە دیار. ڕەدی کرد کاکە بەتین. Oh my God. واتە کوپر بخێر بێ. ئەکاونتی چی؟ ئێستا ئەکاونتی کوڕە لە دیار. کاکە ڕۆغات بەخێر. ڕۆم نەکردی کاکە. کوڕە مەقسەد ئەکاونتت ناوی فۆرنایت و مۆرنایت. کۆشە لۆ چ بێم؟ جوانی هیچ باتش نه بەتە ڕەدی کە بەقڕ بەخوا ڕێدیم. قولي قولي سوعيني شقد ساعة وبس زغارش نقصان Oh my days. کازۆ کوی بە خۆت کوی بابت کووە عەشرەت حەمە تەنیا شەش ئێرە دەچیم نێرە حەمە تەنیا شەش ئەمش دەکەمە کازۆ تەنیا عەفت کۆشە ئەگەر گەمای بکەم لایڤی دەکەم بە قوربان بابێتە لایڤی بزانین کو دەبی. Fuck, ڤیرۆس جوانکە سبسکرایبەشی دیار بخە ڤختخ ڤختخ یەک تی نۆ تو نۆ بخ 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 بخ. والله نازانم فکس شنو ولاية خۆمە آه. وەڵا ئەش دادیشم باش نەمتوانی بخوێنم. وابم باش پێش ان شاء الله بژی ان شاء زیزو الله هەمووی باش. سڵاو خالە کازم باوڕێ کات ئەلەن سەرچاوم یەکۆتی بابە کازم کوی باشی کوڕم فێسکام دانی ئەوە داوە وڵی دەبی ئەرێ کووە فێسکامەوە لەوە چ دەمێ ئایبی نەبوو نازم ئێستا چی دەکردووە. ناوم کەمە کۆشەوی 12 بەدڵی خۆدەم ماش کەسمەوە سەر کەناڵەکەی خۆم. والله لوتسم لۆ هات. جزاک اللە برام گوڵ لوتسە. چێ؟ جزاک اللە. وا نازم چیە بەس لوتسەکە. ها لامە. برۆ لامە وەز لامە بین. ئەو کوڕە یەک ڕۆی کاش کردی لە گەرما وەشڕم هەر دەگەمە هەر دەگەمە لامای. هەر لاندی دەکرد لامای دێت. چی هەندێک جێ؟ مار بۆ زانیاری. ئاگام لێ بوو ناو لایڤ ئەو دەیگۆ ئەوە لای مەردە دەچی ئەمیش تایم ئاوت دەکرێت. ئەزۆ تیمێتیم تێک گیر بووم تێک. ئاگام لێ بوو ئەوە چ مەسەلە؟ والله نازانم بۆ خۆی. کورە کاکە ڕاوەستن. وەرە ناو وەرکرد و کێشە. لێگەرم لای مشە بەتین و تاکتیکاڵە نەدی. نەکەوتمە سەری. کانە فەرنادیە؟ کەس ناتێ. نا نازانم کەس نادێ کەی خۆ لوت ئاه بابە ڕوخەت منە ئاوە لۆم بۆرە ئەوای لێ ئەوای کە تێرەمان نەدەینی یعنی یا بابی کەس بەخێر بێن بەڕێزم بەڕاستی خۆشحاڵم بە ناسینتان مایە شانازی منن بەستەوەی لاتێ خەڵک ناتە لای بەڕاستی ئەنی ئەوەکان دیوەی لاتێ خەڵک دێنن کاکە گیڤەوە ئەو زەوەرە ئەوە لاتێ ئەدەبی گیڤەوە سکنی لۆ خەرچی گیڤەوە کە کەستەمیشان لۆ بکەیەوە ئافەرم ماوەشی دابڕا دەی مەساجیشان لۆ بکەی بەخوای نزیکەی 20 دۆلاری بەس لە ئەوەیدا کەستەم یاڵڵا ببەن ئەوەتان دەدەمێ ئەوە ئەی چێ ناکە دۆنیت بکری بدەی و خەرچی وەڵڵا یەکی ئەو لە لای بێ کوردە کوردووە سکینە 600 سکینەشی ناو چەند گیفت کرد لۆ کاس و چڕتم کەم گیڤۆی کردیا توش کرد بەس مەقسەدم ئەگەر لە لایەک لۆت بێتەوە قەیناوە برێ ئیدای بەکەی وەڵی من ئەمن ئەوەن نیوەم لۆ دەهاتەوە ڕێک دەمکردە دووقات و ئەوم دەکرد نامە نامە وەرە ئەوە باش چ وەڵا ئەگە هەردوو خراپ نییە بەڕێزان ئەوانەی زۆر لە لایڤی بوون سکینێکی 1500یان لۆ گرت. کۆشە کۆشە ئەگەر زانیم نەبوو ئەوەی نایچە نەبوو ئەو مەسەلەی ئیدیت و شتێک بە کەلک دێیت ئێستا دەشتکەمە ئادمی نەک نەخۆم حسابش تەواو لێ دەکەم. وزام ئەوەیەتی کوردە و مام شێز ئەوە مام ئازاد. چی هەیە؟ چی پێ دەرێن ئەو ئەو شتەی لایڤن لۆ ڕیکۆرد دەکا. ئەجڕ بەرنامەکە هەیە هەیە ئەمش زان بەرنامەکە هەیە بەس ئەو هەموو گیگایە فول دەبی فول ئەمن دوای بەرنامەم نیە پێ بچم ئیدیت کەم تێدەگەی کو؟ ئەوە تو جارێک گەمەک نا ئەوێ خۆ لە فول دەچی ڕیکۆرد گەمەک بگرە باشتر لۆ دێ ئەم گەمە دانێ پازە کەلێک ئەجە جێ ئەم لێ دایم لایڤ دەکەمەوە وە بیەگەر هەشتا بوو لە لایڤ ڕات دەبینم بۆ خۆم تێگەشتی مەسەلە سیاسە لەو بێ لایڤ گەمە ناکەم تێگەشتم بەم ئێستا ئەوم دەکردم ئەڵت و ئەوەی دادەگرم هەر شتێک یەکسەر دەقە شتێک پێش وەختە ڕیکۆرد بەکێڵی دوام شتێک بەس ئەوم نییە بەرنامەی مۆنتاژم نییە با کینی ماستەری کردم هەمووی ئەو کوالێتی ئەوە گەرە. مشکلەمە ئێم فۆڕەکەم نەدیتەوە شێڵدەکەم نەدیت ئێم فۆر لێرەیە سێ سێ عیزەکەم پێ دەرێ ئەرامەیە بڕۆین بە هەوای کا هەواکەی بۆتەوە تیم ویستم کۆمێنتی بکەین و کۆمێنتەکەش ئەو بکە وەرە کازۆ مینی ڕۆینە ناوزۆنی ئەگرە ئەگرە مینەکە ئەگرە گەچێت جێم نییە وەڵا بەلەم پێ بەس بەجای بەسە ناکەویت مینە لە چێ بوو خوا ئاه بابا ئارا هاتم بە بەلەمینە کورد ڕاماسی دەکات جێی خۆش. Medkit'im پێیە یەک med رانانیشتوی يلا شوفير يلا سوق يا کازۆ کەمینەکە بخۆ دەوەرەوەش بخۆوە. سێ مینیەوە. ئه دەوەرە ئەوەش دامنایە وەرە. لەوێ یان سماوێ بیخۆ. سوار بە دە سوار بە. وەرە بیخۆ و هەگرەوە دەوەرە. کوردە وەرە. بڕۆ. ها کوردۆ ئاوەکە باش نەمان بە زۆر زەم لێرە خەلاس دەبی ئاو لە ئاخیر مەدوای چار ماسیم پێیە. یعنی بڕۆ ڕاست بڕۆ. ئاو بە کوردۆ لێرە تاسەی تاسەی. وازم بە پێیان بڕۆ پێوانترە. بەڵێ بەڵێ بەڵێ. بڕۆ کاکە بڕۆ پێیان بڕۆ. ئازام بابە. وەرە ماسیەکە لۆ تێر دەم لە دوو خۆم وەرە. ئەی لێ بەسەکەوە لە بەسە ناکەی. وا بەسە ناکەی وە چی بوو؟ کازۆ لێرە ماسیەکە لۆ تێر دەم. ئێ کا دیاری کە بەس تا تا medkit ی دەکەم زە قسەشی لێ بێ medkit. لامایەکەتان کردەوە؟ بەڵێ. زۆر چاکە. دوای بەش کەن ها بەتەنێ نەخۆن. لا من بەس دارم full نەبوو. ئەوان کەت full ە؟ بەڵێ. وەڵام هیچم پێ نییە what the fuck. کاکە ئەمن هەر لە دوو ماسی بووم کاکە ئەوە مەشغوڵە. شەش بینی بیشاڵێکیشم پێ. کوردم شۆر بەسە دوگمە دێتە دەرێ لۆ دوگمە دێتە دەرێ کاکە. سێ بەتین این باندج. ئەرە وەڵا ناز. ئەوەندەم سێو خوارد. بەڵێ بەڵێ بەڕێز سمعی شەمووە بەڵێ لە کنم شەم. ئەوە کازە. ئەی کازۆ لێزانی. لێرە باندجی. ئەرێ نام بگۆڕ بکەمە چ کوردەوە جارە خۆش. کازۆ خەتەر. ناڵە خەتەر زۆرە. کازۆ بێویژدان. ناڵە کازۆ بێمنەت. ئەوە. مینو نە. نانە بژی. دەم دەم دوو مینیم دێ. سێ مینیم. دای دەکەم زۆر. من دەی بێم بڕۆ. ناوێ. کوردۆ ماسیم لۆ ڕاکە کوردۆ. پێم نەمایە شتەکە ماسیم پێی ماسیە نابوو. بێ ئێسکەکان بێ ئێسکەکان. وشەکان ناوێ. کازۆ چەقو کێش. ئەوە چەقو سێ شکێنە. باندج باندجم پێ یاڵا گەر دیار سێ. یاڵا. پێ باندجی پێ میدکیتێک. باندجم پێ وەرە. ما لە ڕێی بووینە. لێیان گەڕن لێیان گەڕن وا لێم دیارن. وا بزن. ئەوە دەرم لێیان گەڕنەوە چ وەحشێک بوو. کازۆ نەبوو. کازۆ بێتەمی. وەڵا برام بێ زەمیریەوە زەلۆ. نا ئاوکەیە. باندجی دەکەم. ئەمەیان دیت. ئەوە ئەمە سۆڵۆ. سۆرۆی چ سێ کەسن سۆرۆی چ؟ نا سۆڵۆ نە نییە. وەڵا. بەس سۆڵۆیە بەس دوو کەسی دەکەم. دوو تیمیش لەو دیوەمان. ئەرێ وەڵا. لەوە زەعما شەڕە. زە بڵدی من چەند زۆرە ماشە. دەبگەنە زۆنی. بڵدەمە پێ نییە. کوردۆ یەک نا ئاوێ وا مەلەی دەکا. بەرامبەرمان. Box کەین باشترە. یەک وەن شۆتە جەماعەت. یەک ناو جیا کاکە 105 لۆی بردە کوردۆ کوردۆ. دەبینە لوتەکەی خێر دەگەر. بۆ چ کرێ؟ کازۆ دەم لێ ئۆ مامە کوردۆ دەم لێ کوردۆ داونم کردەوە. دەستمە نازۆنی. بۆکە بۆکس کە بۆکس. لە ناو بۆکسەوە نیمە. خانچێ شتێک وەرە مینیم پێیە. بۆ چ فۆکسی لە مەسەنجەرم دەرە بە قوربان. کازۆ دوو منی دەوەی چێ لەکنەوە. وەرە وەرە کەڤەر دەکەم ڕیڤایڤ دەکەم. وەرە کاکەم کەڤەر دەکەم یەک ڕیڤایڤ بکاتەوە. وەرە پاشتر وەرە. لە دوو لایەن کازۆ لە دوو لایەن بەکەلێک نایە. کازۆ شتێک کازۆ شتێک. تام تام وەرە پاشتر وەرە پاشتر. ناتان نا چاک تەقیان لێکە کاکە. کاکە ناتانی مەجال نیە بە قوربان. نا من نا من لێیان دە کاکە ئەوە. کازۆ گەمەت بکە وازەوەی بینە. یاری خۆگە کاکە. وایتە کازۆ. چارە کاکە چنەوە وڵی. قڵ دەکەیت؟ سەرم نەقەدرێ. کاکە نازان گەورکە لە نازان تیمۆر بکە. دەرم کازۆ واز دەبینێ دەوەرە یەک بێ یەک بێ کازۆ واز کازۆ خەینا کاوان پوشی من دەکرد بە چاران لۆ مناتن. کازۆ دەڵێم واز بینێ یعنی واز بینێ بە قوربان. دەڵێم واز وازم بینێ. لێ نام هیچ خۆ وازم لێ بەس هەر پوشی منیان دەکرد خۆ ڕیڤایڤم نەدەکرد. ئەم بەس بڵدم دەکرد. بەزان کە ئێمەیان داون کرد بەتینیان داون کرد مەجالی ئەوە کرد. کاکە کە داون وەڵای وەرە بەتە چێوە ناکرا. ڕێدیکەن. ئایتم شەف سێ دەقەمانە پاشۆگەمە تەفە دەکەم کاپتن پاشۆگەمە حەزر نایکەمە سکواد بە قوربان مەتم دوێ لواری نیە نامێ لە سکوادی. ئەخە وەڵای دەسم گەرم بوو بۆیە. دەست گەرم نیە کەیف خۆت ئەمن لۆ دەستم گەرم نەبوو بڕتە شەر لایڤەکەی عەسرێکە یەکسەر چوومە وۆرد کۆپی 45 پۆینتی منیان بە چارگەمەی. بابا تۆ پڕۆی. دەست نان دەستم گەرم نیە بەهانەیە کاکە دەستم گەرم نیە. لە ڕەینبۆ یەکسەر گۆتیان مەحموود نازم لایڤ بێنە گۆتیان وۆرد کوپە یەکسەر چوومە فۆرتنایتی گەڵم کردێ. ئەوە سێ گەڵم کە دەر دەستم گەرم نیە. بەتین ئەوەی پێکە هیتەر هیتەر زان لەکنی دەستکرد. وەڵا بە هیتەری گەرمی تۆ. کازۆ ڕێدی مەکە. بەتینەوە دەخ وەڵا بەس. ڕێدی مەکە باوە دوو دەقە بڕۆ. ڕێدیم نەکردی ڕەزم ڕێدی کەم یان نەکەم؟ مەکە مەکە. پێتە. وەڵای بەڕزان واجب شەو کۆدی ئەوەی بەکارێن. هیچ. چۆنی فس فس پاڵان چۆنی خۆ ناوڕە. بژی کۆشە بژی. ئێ کۆشە مادەم زان گەمەتان باشە وەرە چییە؟ سێتان وەرنەوە دووتان وەرن لەگەمە خلاص. پاڵان قۆرم کە وەڵای بێ دەرزی و عابۆشت. عامل فيديو هەست مش دەکەم کازی فيديو هەست. فۆزانش ئەوەیە سەر لێ دەرەکەمان. سەرۆک چەند ڤی بەکست دەوێت؟ کۆشە لە مەسنجەری نامەکەم لە بنێرە بەقوربان. سەرۆک دەزانم دەتەوێت چەند ڤی بەکست دەوێت بەقوربان. ناوی مەسنجەر لە دیسکریپشنە دەربن. چ بوو؟ کرێت تەمشا ولا بێ کوڕی دەکەم چیە دێکە بەس گەمێک پی دەکە وڵی چێ؟ گەمەی وە دەکا چێ چێ ناویتە نا دێکان دێکان نایناسی نوو بە گەمە نازانیوە شتیانی نەوە زاز دیران کرەگەل عانکە کوشتیانە بەس تاقی دەکرد بڵێ کوڕێک ئاخر ئەوە چێ سکینە؟ یەکسەر کڕی. ئەوە هاتەوە بە سەپۆرت چێ کڕیت؟ بە سەپۆرت چێ کڕیت؟ سەپۆرتم دا سەپۆرتم دانە ناوە کورە گاڵتان دەمێکە کڕیوم یەکەم جارە کڕی. من دەمشای تۆ چاتێ لە فی فەلافلی. کاکە نازەکەش کڕی سلایدەرەکەش. شەر بیم بە سەپۆرتی خۆم ئێستا بیکڕم لە چێت و 500 تازەیە بە 200 یۆرۆ وەڵا ئاش نییە یەکسەر کاکە نازاتێ لەکە پێماڵ خواوە چیە خۆسکینەوە درێ ئیپیک بە خاسی شتی چارەکە بەلاش ئەوم بەداقەمە نەقسە ڕێدێکە کات بسم الله کورە لا بە بابا نەترسی خۆم جوان کەم خۆیە. خۆ جوان کردووە. من ئێستا خۆم جوان دەکەم تەپشە باش سەعرێک ئای تێچ ناسۆ زۆر جوانە. سەرۆک تەنێ گەشتن مەقسەدت سلاو ڕێنێ بەخێر بێ سەرۆکم بۆ خۆم دەیفرۆشم بە قوربان 13,000 باکس بە 6,000 یەکەت پێ ئەو نیکومە چەندە وەڵا نازم لۆ نوعی هەیە خۆت ئێدەن کاکە خۆت ئێدەن وەستەکە کازۆ دەرینێ تو برا لنه جاده ها صادقانه تر بود یەکە 20 کا کاک کوزو 20 چیە کورە کۆشە سەتی ئایتم شۆپی نا عامی بەڵام لەگۆڕم. بە بەندل و بە ستۆر و ینی بێ لە بەتل پاسی سەتم هەیە نییە چییە وەتە 20 دەزڕاوە لان دەکەم سە پیسەکەت پیشان دەدەم عامە بی 12 ڕاستی دنۆت نییە. زۆر جارە. وەڵا پینگەمە شتا شتان تاکە دەستشم هەیە، تاکە دەستم دووە. ئەم نیتم وەڵا حالم نیتم کوردیۆ سێرڤەر ئەو توێ ئەوروپایە هەریەکە هەریەکە بە زۆر نازانم یاری پێش زۆر دۆلار. لەگەڵ هەندە نەفەران فەرقی نییە. لە خوام داوایە ئازیز مەرگت نابینم. ئێ. إيه، والله لازم نجيس في خخ. پۆمپی هەیە. تاکتیکال و سنایپەرم پێیە. شاران پڕۆ. سەیری مەسنجەکە سفرە دەکەم بە قوزم. مینی پێ بڕە. یەک شێڵدم پێ ئەگە دوو مینیت پێ بە ئاڵە بیکشێ بەشی گشت. وەڵام مەچینەم نەیەشت هەموو وێران. دەبە. What the hell? خۆرشی. ئەحمد شێڵت. دوور کەن زارە دوور. دیسان دووری نەزۆن باش. کازۆ مەحمود مینیتان دەوێ وەرن. لام سێ بیگ شێڵدم پێ بەس نایخۆم زانم چییە ئەوەکان مینەکان تەوزیعکەن. مینی چی وت؟ ئەو سنایپەرم دەوێ سنایپەرم دەوێ دەی مەزە دەی. هەر فەرقی چیە ڕەنگە شینەوە کەس. شینەکە باشتر کافی شەکی نامەوێ دەی. بردیە. ئارە فیشەکی سێزەم پێوە. کات لە چێ ئەوە سلاح ئەکرێت دەکرێت سلاح. تاکتیکاڵی زان ناکەمە شین. مەمنون بە برامەوە سپیم پێیە. ماوەکەم پێی ماسی پێ دەگرێت. ئەو کارەبا نامانگری؟ مێدکێت کاکە چێ دەبە؟ سێ مێدکێتم پێیە. زۆر چاکە. دیکە ڕوومانە لێرە بۆ ڕوومانە. شەشم پێ وەرە چەند پێ؟ وەرە هەشەشم دێ. بژێت. خۆتان لە هەوای دەم نۆزۆن. مینی لێگەڵ. SMG پیک چێ دێ کاکە؟ هاتم کازۆ. دو زۆرە شتەشی لێیە. میمە. دایکن نەکرد. ئۆه ئۆه خۆش بوو. ئەو ڕەحەتت دەکە بە یەک جاری. چی لێ ئەمنەوەکان دەبم مال. ئاسن بەردی دەبم بەرد. کا بەرد؟ نا ئاسنی بە بەردم دوێ من. ئەگە سکادەکم دەکەم. باتین ڕاوە باتین ڕاوە باتین ئەوە بەتی مەناو کرد. کاو تراپێدانی وەردی؟ مامە نا کوردۆ. تخوا ئەو بە هاتم. ترافکم لێ. ئەو تراپێدانی وەکورە. چیت کرد برد؟ کات دار. دێ بەردم دێ؟ نا بەردم دوێ لەگەر داری. دارەکە چێ بردی؟ دارەکەش نیوە دەبێ کاکە. بڕۆ مەحمود نەفەرێک نە بڕۆ. بام ڕۆیشتم. بژی بژی مەحمود تەواو. چەند نەفەر بوو مەحمود؟ ئەوە چێ دەگری و ماسیە زەردە چەند جوانە. دوو شێڵم پێ لەگەڵ شەش بین. سێ بیگ شێڵدم پێ. مەحمود وەرە هینایە بیشەڵ. ئۆه برارۆ کوردۆ چی ڕاکێشە؟ وەرە ئەم فۆرەشین چێ دێ؟ ئەم کوردۆ وەرەوەی بە کوردۆ. چییە؟ وەرە ناکەی وەرە. نامی نامی نامی. وەرە ئەم فۆرەشین مادەن چێ دێ؟ ئەم فۆرەشینیش نە؟ نا هیچیان. ئەو ماسیە شێڵ دەکاکە ئەو ماسیە چێ دێ بە؟ یەکتا هەریگرن کاکە. ئەم دەبەمانە. فسەفسەی چییە؟ هەلا عەمە بی دوازدە بژی بژی فرۆ لە بەس بە خۆت. ئەوە بینەرێکم لە خۆم کردو تو کازەوە بینەری سەرسەختی من بوو. لە دوو ئەدمین ئەکتیڤت هەبی بەس. وەڵام ئەدمینێکم هەیە زێڕە زێڕ. ئازامە جار سپێوە دەبی. نەفەر ڕیڤایڤ کراوە. سنایپەر چێ دێ سنایپەرە مۆرە. ئەمن دەمەوێ گە مۆرە بینە خوا. بیکە وەڵا وەرە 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 ئاخر ئەوەی ڕادە. یەکەک لۆم دێنی؟ سنایپەری شین ماسی دیسان ها؟ ئەجێم نییە ئاخر بەسێ بینم. مۆزای زۆن دوورە. شینەکەم دێ؟ شینەکەت پێ بم دێ؟ ئا شینم پێ. وەرە وەرە شینە چیش لێرێ. وەتە سنایپەری شین وەرە. کام مۆرەکە؟ وەتە لە کنە منە. دۆرە. شینم بەرێ. وەرە سێ منی هەگرن وەرە شینەکە. وەرە. لە چێ منی هەردەگری؟ دەما دە منی هەگرن. شەشم پێ. ئەوە تا سنایپەر. ئەوە تا سنایپەر شینەکە. ماسی پێ. تەما سێ مەحمود. ئیش دەکا و سنایپەر شینە؟ ئیش دەکا. ماسەکەم پێ شیڵد. یەک ماسیە؟ ماسەکەم پێ شیڵدە ماسەکەم پێ شینە. هەر هەردووکی یەک یەک؟ خینەکەی فرە دەبژیتەوە. کاکە نەفەر ڕیڤایڤ کراوە لێرە. بژی ئەمە ڤیدیۆ بەس بەخۆت. بڕۆینەوە جە پوشیان کەین. منی لێ کاکە. بژی بژی ئەم فڕێ. ئەگەرە خۆشە شتە. ئەم نامەوێ ڕوومانی فرەدەم. تەرا سپام سکوادش پێ بوو. زەمان وەرن کاکە نەفەی لێرە. لەسەر لۆ جزان لەکن یەک نینە. دینکم کۆ کردم. لە هێ ناگۆڕی. پێکم بۆ دوو فرۆش. مادەم پوش نەکەین باش. کوردۆ چێ لێیە؟ نەفەرم نەکنە وەڵا. نە کوردێکدا. ئەمە ژەکمە شۆت کردیا؟ وان شۆت ئەوێکنە من. چێ شڵی پێ بمداتێ؟ پێمە ماسکەشم پێیە. کوشتم کوشتم تەواو. کوردی وەرە هەموو کوردە وەرە ئەوە کای پێیە ئەوە شتیگە لە باش دەردەین ئەوە کە شینەکەیە دەقڵ ئەوە چی هەردەگری ئەوە شتیگە لە باش دەردەین. ئەرێ لێرەش بۆ بکەتێ بۆ شەش بەرد کەتیە 113 ئەوە 50 ئاسنیش کەتیە ئەوی گوڵدی لێ. مینیکە مینەکە ئەو ڕۆمانە دانەوە ڕۆمانەکان دانەوە مینەکان کە شێڵ دەچم پێ وەربدەن. دەوەرە وەرە دوو دێ بەتەڵ ئەو ڕۆمانەکان مەبە باشە بڕۆن زۆر هات بەس فیشەک سنایپەر دێ. RPG RPG. RPG. ئاپێتم پێیە شەشم پێیە. زۆر چاکە بژی. مینی لێرێ مینی چی هەردەگری؟ کوردەوەتە مینی سێ. شۆرگەرێکی باش لێ نەبوو؟ ئاڵم بەس تاکتیکاڵێکی کۆمونم پێوە. ئەمش کۆمونە. تاکتیکاڵێک سەوزم پێ کەرەڵیەتان. تاکتیکاڵ سەوزی لێ. چەندە؟ Oh my days. بژیت. بینەوەم لێ مامە کوردەوە ئەوەی بە. وەرە وەرە زۆن کاکە وەرە معامەلەی شتەکەم. بژیت. تەقەی خۆشیە؟ ئەوە دیوارم پێ کردو بالا چێستەکەم پێشمانە درۆ. درۆپمان نایە بڕۆ زۆنی ئەکە دەماخوا. هەر زۆرن لە پێش زۆنی. جغارە بە جغارە دەرێ لاکەوە. ها کازی کو ماسیا ڕادەکە ئەو چاو لەسەر منی کازی. ئەو درۆپ هاتن. لە دوو ماسی. چی تێدا بوو؟ ئەلو چی تێدا بوو؟ ئاوەکەی تێدا بوو تەتەڵ. RPG. خۆتان لە ئاوێنە دەنا ئاوەکە تاقیتان دەکە بالعکس دەڕۆ. لایک کەن شێری کەنە معلوماتی تا سنایپەرەکان فڕێ لە بە دوو ماس. دەفەرموو. خەزانیم دەکەومە نازو. ئەمە جێسە سنایپەرەکەی فڕێ دەمەڵم ئەو خینی بیمەوە. وەختی مردن چ لە سنایپەر؟ وەڵا خین یەک یەک ماست هەیە. لۆ خۆتەوە لۆ خۆت بڕۆ. ئیسان زۆر. بیخۆ مەحمود خێرا. ئاو ئاوم لۆ بین ئاو ماسی باش ڕاو. مەحمود بیخۆ خێرا. خین تو کەمترە. بیخۆ برا. دانێ ئەو کەلێ نییە سلاحی بە خۆت دەکەم. بۆتە داکتا بە چ کەس. بانجم پێ وەرن. یەکسەر زۆر یەکسەر بەس فیشەک سنایپەرم زۆر زۆر کەمە. باندش لێرەش کەتی وەرم دەدەمێنات. کازۆ لە چێ تو؟ ئۆ چێ چوو کازۆ؟ گوتم ئارێزمە ناو زۆنێ. من لە چێ دوو کازۆ دەگەڕم کازۆ چێکەتە کازم حرەکە بۆ درۆپی بڕۆ. هەڵۆرە لێرە بۆکسە شکێنی دارە. سەد و دەم نێچیان برم بای بای. ئای بە وەرە وەرە لێرە تای بۆکس. سنایپەرم فڕێدا. بژیت وەڵا سەد و دەم نێ بر. چین لای درۆپەکە هایگرەوە. ناوەندی زۆنیشە ڕێک بوونەوە. شێڵ ماکوولە و شێڵ ماکوولە. ماریکە. وەڵام بەس دارم پێ نییە. بشی بشی ئەمە بیدۆ. ئۆتە درۆ. ئەمن دا بەش مەکەن درۆ. بەرد و ئاسن پێشە باشە بەس ئەوم پێ نییە. خۆتە لەوێ. SMG پیکی لێ. بیکشێڵ دەشتێ لێ. باندشم پێ ئەوە بەتین. وەرە با بچینەوە هایگرام. لە فەیلەیە. سەر سەرێ وەرە سەر سەرێ. با ئەوەی ئاسنی بیکەوە کورد. وەتە وەتە کوردەوانە سنایپەر ها کە سنایپەر پێ. دەبی ئاگەمە لە بچم. کازۆ با وەڵا ڕوومانە بارانیان کردم دەوەرم بڵد کەن وەرن. یەکە برندم کە بم باتەوە ئەولای. بمبە لەگەڵ خۆتان بمبەن دەی ئەمنیان کوشت. سنایپەرم فڕێدا. خوا خوو بە مۆنیسایە. لەگەڵ پێتم دەژم. جی جی بەتین. RPG شۆتگەنیان کرد. جی جی کازۆ. بژیت. والله بە دوو قونێ مۆنیسا بۆوە. وازی نەدەینە وازی. ئەی دێت نەش شێڵ دەچی خۆم. جی جی. کێنە شەو؟ نا لە بە کاتنی کاتن با با بە یەک دوو گەمێ بکە. نا نا مەحمود مڕۆ. تاو بەتن بەس بەتن دەست خۆش بی. ئەمە لایک نا لایک دەکەم لایک دەکەم. وەرە با وەرە بەتن گات بژیت. نەکەی نەکەی. بەس 23 ڤی بۆکسێ تۆ پلان کاپتۆن پاوەر 20 ڤی بۆکس. ئەوەی دێنی مۆبیلیەم ترسن لێ ناکەم کاکم بەخێر بێ. سەلامەت بن. تەماشایەکی مسنجەری کەمەوە. کاکتم کاکە مەزار. پاسۆدەکە تەواوە چێکم کرد بەس نازم لێ ناکتۆ پلەیستەیشنەکە. لا وە مامە لێم دا زەکە کلیپش لەوە نێرم زانم خەتای چیە. نا لەکنە منش ناکتۆ لەکنە منش ناکتۆ. ئەرێ. پیرۆزە سکینە. سپاس مامە. سپاس بۆ بەکارهێنانی کۆدی من. جێ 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 جێ. لینکم لە بۆ ناردی. بژی بژی. زیزۆ جا تو ماندی بوویەکە دەڕۆی بڕۆ بەقوڕبان دەستەکانت خۆش بێ. کاکە ئەنگۆ هەرسێکتان بڕۆنە جێیەکی جێ بدەنە من ئەمن گەمەی کەم پێ ناکرێ هەرسێکتان بڕۆنە جێیەکی لە بۆ پۆینتی گەمە بکەن ئەمن لە بۆ ئای لە کازانێ من گەمەی کەم بم پێ دەکرێ ئەتو پێت ئەتواتێ دەکرێ من تاقی بکەینەوە لەلا تاقیکردنەوە چۆن گەمە توندی تێ کاکم مەخەڵامە گەمەی کەم پێ ناکرێ من مهم نەکە کازەوان بە جیا مەبۆ لەوان. ئێستا چۆن لەگەڵ بە ماوەمان پێ کۆپوش دەکەین با تیم وۆرک بین. نا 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 کازۆ جیان و دیاری کە عەقل نەبی باشە چ بکەم؟ جیان و دیاری کە عەقل نەبی ئەو سێ لەژێر لیدەرایەتی تو نات لیدەری. وەرە مامە بەڕێزان. ئەتو وەختی داوم ببووی هەر نەدەگۆ بمبە بمبە بەچ نەفەرەکەی کوشت ئەویش ناوی بمبە بوو. تخوا؟ بمبە بەخوای ئەرێ تەماشا کە. ئەوەش حەق کلیپی هەیە کاک کوڕی ناو ئەوەی بڕۆ کلیپ بکە کاکە. ئێرە ئێرە مۆر ئێ. جەمال بڕۆن کلیپ بکەن کاک کوڕەکە. مۆر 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 لە فکر ناکەن ئێرە دوو خانەی دیشی لێ. هاتم. بڕۆ نەکنی کاکە بڕۆ نەکنی. کوڕەکە ئێستا لە خۆی لە بن جێ مام. ناوی کۆشیار وەک ئۆتە کۆشە لێرەیە بژی کۆشیار. تخوا ناوی بمبە بوو؟ بمبە مامە ئەی تێدا بمبە بمبە نا. ئەو سوستەی. کوا پیسیەکەت کورەوە پیسیە کاکە چیە مەرەق لە پیسی بدات لەوازی کامرا کردنە کە لە چات نووسیبووی کامرەی بکە سەر مۆنیتەری پێنج ئەوەمان وەرگرت. نەفەرم کوشت. بەخێری مامە کوردم کێڵە چ کرد. لاوە کێڵ کردیە؟ نا هاتە خوارێ ئەو خۆ لە گەرمە نییە ئەو لێکەی ماپی هاتە خوارێ. لا دە کێڵ ئابی باشە ئابی. لاوە کێڵ کردیە؟ مامە دەرباساتم مەکە خەوەندە تاخیر کرد. پامپی SMG منطقەیە بەس بەدەنگ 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 بەدەنگ. کەربن کەربن let's go. فۆرنایت بەدەنگ. مینی پێ. زۆری لێ. دیار دەبی دیار دەبی. تاکتیکاڵم لێ تاکتیکاڵ. محمد ئەوم پێ. کێ بوو مینی زیادی کرد؟ ئەمین. مینی دیار نەما. هەموو لوت کرێرە؟ ئەرێ وەڵا بەس ئەگەر بڵدەکەی خەکەینەوە بڕۆن. وێرە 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 شتی باش. هەموو لوتم نییە تا بەس ئەو خانە شتی تێدایە ئەگەر نەچینە سەر گردەکەی تێش کردەوە هەرمای. ئەوە لەم دەدەن نا. بەلەمی لێ ماوە بینەکنە؟ نا. دیاری دەکەم. مامە کاک ئەتوانی بچە ناو گروپی سپانسی گەوادانە سەکەن. سیان دەکرد. کورە بتیت بەیە بەناو پڵدی تەقەم پێکرد. چی سنایپەرەکەی منی دیار کارلۆس ساروخی سنایپەری دیکە. قورعان ناو بڵدی پێم کرد. چۆنن باشی؟ چۆنی تۆ چۆنی ئەو ڵاوەرە دیتمەوە چەور ڕادێکی ئۆ مای دەیز بکاکە ئەمە تاستا میسیک گۆڵفش لە بۆ دەرنەچوە؟ چ؟ میسیک گۆڵفش ماسی گۆڵ دەکا ئەوەی بە نەفەری دابدی 200 دامی دەبا. نا ئا بە ئەوم پێ ئەوەیەکەی شت پێ ڕاو دەکەم. نا ماسی گۆڵد ماسی هەر لە ڕاکیشانە لە بۆ دەبە زۆر ڕێژە زۆر زۆر. ئەزە پێ نەفەری دەدەی؟ بەرێ هەر لۆ نەفەری داوی 200 دامیش دەبا. هەر لێ ناڕۆتوانێت تا ئاخر گەمەکەی بەکاربێنی. سێ کلیپ مێ کۆشا کلیپەکان هەوڵە لە ڤایبەری قەتڵ لۆم بنێرەوە باشە بزانم بەدڵ مێنە. رقم لە دیسکریپشنیە لە ڤایبەر لە بۆ بنێرە کلیپەکان قەتڵ. کاکە زۆر دووری. ئەوە تەماسی ڕاوی. ئەوە بێ مام کەس تمام کردو لە بیرات داتی. دوو ماسی لێ هاوە کە ئەوە دانا. مینی پڕ دەم با دەنا. ئەو مینی هەگرە مینی. چەند دەرماسی ئەوەی لێ چەپلی هەرپن مەڕۆ وەرە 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 مەحموش. بەخۆی سکوادی ڕۆشتیت. وەر لێرە ماسیان ڕاو. باش ئەوە تەواڵاوەتی نییە. وەرە با ئایا بڕۆین با بڕۆین. وەرە 50 شێڵ وەرە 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 مینەکەی بدێ کاکە ئەو ماسیش بخۆتەوە. وەرە کاکە. مینەکەی بدێ یەک مینیم دات و بدە و کوڕی خینی فول دەبێ. ئەو ماسیش بخواتەوە. وەرە ئەو ماسیە 50 شێڵ دە وەرە محەممەد. خۆ کاکە خۆم وەرە مینەکە دەمێ. وەرە دەخۆم کاکە وەخت خاتر خاترانی. یەکەکە عامکە. نەفەرم لەکنە. هەردێم هەرێم باشترە. ئەمە ڕاست ڕاست ڕاست. وەرە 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 ڕاست بڕۆ. وەرە بڵ دەکەم بڵ دەکەم وەرە وەرە. نا هەر باشترە سێکس نا یەک نەفەرمان داوم تەختا وەزامە شەن. بڵدەکە خڕ دەبتەوە بەس. وەرە بەگەم پشتە منم بڵدم کردیە کاکە وەرە. وەرە لە خوارێک سەر بە لە میلیەوە. هەر لە ڕێستان دەکەن باش. لاک دەکەم زۆر. کاکە دۆستی ناوزەیە. وەرە بچینە جێ خۆم وەرە بچینە خوار. ناکیان کرد. مامە من دەیتمە ناو گۆمەکە سێتی سواپ. وەرە بڕۆ وەرە بە بەلامی بڕۆ وەرە. وەرە شێڵدا شێڵدا بیگ شێڵ. نا بیگ شێڵ نییە. ئۆکەیە. کاس ناتێ؟ چێ؟ ڕاکەی. وا ماستم لێرە. بەزا ئاوڕدەن و نەکو لە پشتمان. ئێ، ئەوتە، ئەوتە. وەرە وەرە بۆ لای دابنە وەرە با ڕێ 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 بگۆڕێ. ئەخەر لە بۆ ناوەکەم مامە ناو گۆماوەکەی شەڵ ئێ بە کورە شێل دێتەوە تە وەرە لۆری بشتێنێتەوە. سنایپەرێکم نەوە. ئەوان ئەوان واز ناێنن ئێستا دێن لا لە دوو مارس کە دێنە ناو زۆنیش. وەرە لۆری بشتێنە وەرە کاکە شێڵ دەدات. وەکەم شێڵ نەبێ وەکەم عەقڵ پێ. منو این همه خوشبخته. ڕۆتەوە مشێڵ داوانە بش. ئەخەر مینی بەر بەخوانە شاکرێت. بچی سنایپەر دێتە دەرێ؟ مام ئەو گۆماوەکە بەر زۆر ڕۆی بوو. وەرە ئەوە ئەوە تسمانی بۆ ئەوانە بشتێنە ئەوانە شێڵ بدەرە. ماینو؟ ئەوە تسمانی و بۆچی؟ منەوەتە کوارجی لێیە. ئا فول ماوە ئەو بەرگدانم شوە. وەتە ئەوش ماسی شێڵ ئەگەر هەر. وەڵا هەر دەگرم سێ گەڕنێکی فڕێت دەم. ئەو ماسێکی دی شێڵ وەرە. بەخوا حەیات. خەو. زۆری مەکەنە. پاشتی قۆڕ ڕادەکێشی خۆ گەمەکەی دی سکار و سنایپەری. ئامامە نەفەر لێمان دەدەن. وەرە بۆکس کە وەرە خڕبنەوە. بۆکس کە بۆکس کە. ئەی مامە لێم ناگەڕی بن. ئەگەر ناوەرە عازەکەی بە پەلەمی دۆ. سان لاک دەکەم. محمود نەفەر لای چەپە. نەفەر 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 نەفەر. بژی محمود. 105 لێ ڕۆی. محمودی خۆتە لە پشت نەفەرات محمود. کاکە یارمەتی محمودی. ئێستی شێست شێست لەی خوارێ. بژی بژی. شێستی دی لێوی دی. ماسی دەخۆ. بژی محمود. یەک داون. ئەوە ئەوە یەک داونە. محمود بێ مەگرەفۆنی شکن. یاڵەکەم لەبێ. لاک دەکەم. ئای سیزن دوو شت بردی عەمرت نەبینی. سیزن دوو پێ بوو؟ دەکەم مامە. زیندوو ئەگەر بوو. خۆن لەسەر ساڵ پێ هەریش وایتە. ئەی دەچم زان. نەفەر ڕای گراوندی. ئەوە تۆ ڕێکات بکەوە ئاگاتی. نەفەرمە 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 کازۆ. وازدە ڕێبوتنی یارمەتی مامە کازۆ دەچم کە شەڕەکە تەواو بوو ئەوجا بۆ بسە. زۆن دێ. مامە کازۆتان لۆ خۆت ڕاکێشی. ئەو بەڵێ. آه، صوت العربية بدي. وان شوتە وان شوتە کازۆ خین و دوو. فەیزی سوامان توش بوو. لە کورە دەگەڕێەوە های گراوند لەسەر گرێ عەداوە شتێ. دەکەم لەوانەیە. ماسی و ئەو شتە نەیهەگرتەوە ئەگەر لێ بی. ئێستا بن نەدیتمان دەشتێ. ئەو بێتان هەمانە. کازۆ گەرەوە خوارێ بندشێن. یان بڕۆ نا ئاوەکەی نا ئاوەکەی کازۆ کازۆ نا ئاوەکەی. نا ئایا بوو. لەو نا ئایا نەبوو. نا نا ئایا نەبوو. قڕاو بوو. کازۆ. قڕاو دەرێ دەرێ قڕاو بوو. ئەوەی ئیوان نەبوو. نا ئیوان نەبوو. دەرێ دەرێ قڕاو بوو. ئێوە قڕاو بوو. My days. نا وەڵا کەس زۆر لایک دەکەم بۆ یعنی تۆم مامە ناکرێت. لە ڕێنبۆز ئۆپرەیتەری نوێ بەڕێوەیە ئاگات لێیە؟ لۆکەنێ سیزن دێ. وەڵای نازانم بەس نووسرا بوو. ناما ئەو لایڤە ڕەشم خۆ سبەی ئەوانی دیتر شا دەکەم شانە ئۆ. پێنج دەکرێت بەشێ بەخۆم سبەی دیت دەکەم ئیسخم ئۆکەی باشە جارێ. تا کۆشە بەسە بۆ خۆم لە فۆرتنایت دەڕۆم بەس ئەوە پشتمیشە 2015 پۆینت هیچم پێ نەبڕاوە 5 پۆینتم کەم کردەوە. ئەتوو گۆت یەک دوو گەمە مامە ئێستا گەمە بکە. من سۆڵ گۆت یەک دوو باشترە. گەمە. کاتم خۆی تو بە تێستی نییە کاکم دەتناسم تو برا. ئێ مامۆستا مامۆستا وەڵای حەز لە لە مەکتەبش بە مامۆستارێ مامە. حەز لە گەمەیە؟ نەچینە گەمەشیش. دیالە دەی. ئەمە کوردم بخۆی لە پۆینتی سۆڵۆ باشترە یعنی پۆینتی سێوە. کوکو پۆینتی سێوە سۆڵۆ باشترە سۆڵۆ. نا کردمە سوپەرەوە ئارمی ناکەم. ئەوە دەکەم لە پۆینت کردنەوەی. دەزانم تێ دەگەم. وەزە مامە سبەی گەر بووی ئینشاڵڵا نەدارێ خۆ. سبەی ئینشاڵڵا لایڤ دەکەمەوە بە سۆلۆ ئاینە دەگەمە تا وەختی ئەوە. بەس ئەو کات تێسە نەفەر نەبی گەمەیە دەکەم. نەفەرمان کەمە چامپیۆن بە خۆت دەزانی. بە کوردیەکەی نەفەری پڕۆمان کەمە ئەو هاورێ. نەولو نەفەری پڕۆ تێسە کازۆ بە خۆتان پڕۆم بەڵام ئەوەمان نەکردێ مەحمود بە خۆتە بەڵام هەوڵی چامپیۆنمان نەدایە. لە لوتسیش مامە دەکات. 20 دۆلار لە دەستە خۆیدا. جەماعە لوتسی بنێرن دەورەمەندمان کە ژنی دێنین. لەفەی پێ دەکڕێت. لوتس بنێرن لوتس. کاکە دەی. زوو بنێ دەنا. وەڵا لۆ گەمەیە تیا دێ پینگی نۆتە نۆت پێنجە. ئەوە چێ پۆینتم لێ ڕۆی بۆ گوی مامە ئەتیاری نای؟ نا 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 نییە. وەرنە مستی مامە وەڵای لەوێ دەستم گەرمە. پۆینتی ئەرینەت مۆلیدی منە. لەیزی باشتر نییە؟ با لەیزی. لەیزی من هەموو جارێک گڵیش دەکەم مامە دێمە کورە خوارخانەکان فریمێندیە. داونلۆد نەبەنە هەموو جارێک گڵ دەکەین. ئەگەر کرد دەکەم لەگەڵ هەموو جارێک داونلۆد ناکە خانەکە. کو دەبی؟ من ساعت لە ئاسمانە دەسوڕێم ئەوە ترس. وەڕۆخانە وەڵا ساڵ. کورە نەکەی. ئای تاکتیکالی. کازۆ لۆ ناری لێم نەدایە. تاکتیکالی بێ تاکتیکال. موزای لێت دە هەشتام لێ برد. تاکتیکالی. برو قوربانی خۆ یەک پیکاکس دەبێ یەک پیکاکس. چێڵسن کردەوە و سنایپەر دەبێت. یەکەوە. ئەوە تۆ سەیری مەڕەدیکە ناگە مەڕەدیکەم. ژرای. هەموو خینیان بیست بیستە. کی؟ ناڵێ گەمە هۆن نییە گەمە حساب نییە. Oh my days. Oh my days. مامە مەریت ڕیبکەی. کو؟ ئەتوو ڕێدی کرد. کردیتمە تازە دیت. تا. لێت هەڵای مامە. شت دەموچاوم کرد، دەموچاوم چەند بچکێ. کامە سکینەکەت یان بەخۆت؟ سکین ئاسمانی. بخۆم سەعیب. ئەرتمەشی دەوتم ئەم لە بۆ خۆت دەگەڕێتەوە مامە نیشانی ناسراوە نەکردی لە کوردی. ئەوە ئەرێ. ئەو سارا یەزم. لە ژیار فۆڕی تۆ چۆنی چۆنە نەخۆپی بڵم کوردە خراپم برنجی بەتم بڵم. باش بوو عەیبت نەبوو. ئۆکەی کۆشیا ژێتە فشاکە و زۆر زۆر ئاسان. ئەیدا و دوو گەمێ شانس و نیچانە. بڕۆ هەمووی لەوێ نا مەڕۆ باشترەوە تسمینە. تا. هەمووی لێ بەک لێ دە بڕۆ کنەوە تیمیت خۆ. چێ سێ بڕۆ. فەریدەیە کارتەکە دەگرمەوە کاک. لە پامپی پێ بوو. ئێستا پامپی کرد. چێ سەنج. وەڵی دەچم یان دەمرم یان دیان کوشت. باندیجی بوو. یا ڕوو. جوان شتەکان کردن. ناز لەوێ بی ناز ئەوە کابرا هەر بوو. لێی دیکە لێی دە. دایان سەریان کردن. تقرا كله تقرا بك يار ليه لا يار فين يار يا نعمل على ساعة. Oh my days. کەس نییە یاریم نێ بکە سەر بمێ وەرە. نازانم سەر لیدە. زانی؟ ناتانی؟ ها دەتوانی لێ تاقیکۆ تاکردنەوە باشترین زانکە دەگەی. دەشتێ کاکە دوات زانگ بەس کڕیەوە. هەیە بە یارە کوردۆ بە یارێ. آه بابا لو ئیتونەی ڕەدیکەنەوە ڕەدیکەنەوە ڕەدیکەنەوە. مامەتی ڕێدیکەنەوە. ئەو چۆن ناتانی بڕوا لە ڕێ دەست شتێک کلیپی لەسەر کردی مەقەحبە. زەنی مامە لارێ تو سبسکرایب ماچ. Good work mate. کێ باچمان بە لەوەی ڕابزانن و بەو کێ لای زەی کرد کلیپی کردی. لەو ئیزە برام. سنایپەری تەقان کێڵی پێگێت چۆن دەڵێت فام بۆ دوو گولە ئەی ئاری تەقان سنایپەر گوێدان پێم کرد تەفنیشی کردم. بژیم بژی وەڵای ژیار فۆڕی وەچی خۆی گوتنی کونەکە دەخورێ دەخورێ وازە فۆرتنایت نەیمش. کوش کوش وەلت. والله مامە کازە لە یوتیوب واز لەو یعنی ئەو شێوازە یوتیوب کردنەی دینم لە خۆت برۆ کەسەکی بینە بە ئاواز لە بۆ دابنێ ئەچش گۆرانی برێ دەنگت ڕێک خۆی ڕێک پێم لۆ پێم نییە. گوتی بەخوای وەڵای مامە. پێم گوتی بە قسەم ناکە دڵم کاکە دەنگت خۆشە گۆرانیم برێ هەر زۆر زۆر هەر نا ڤیدیۆ بکە بەس گۆرانی بدە وەڵای. وا گەورەیە چین تۆرێ بکەینەوە بڕۆ یاڵا. وڵا یان نهاتە بەخوای ئەی ئار پەمپ ئەی ئار تاکتیکال چیوا بووە مەخانی گەڕاوم تۆڵی سنایپەری پێداوم چنات ئەو تیمی ڕخۆشەوە. سینەوە دووخانێ کاکە وەرنەوە دووخانەوە کاکە وەرن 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 مەچنە و لاولا وەرن کوردە وەرە و دووخانێ نەفەریشی لێ بوونەوە وەرە وەرە دانە شانس بێ ئەمن شاستەکەم گولە بەردە بوومەوە لە بەرەندێ بووم کردبوو. ورا يا هاي اعرف بس بعد ما سميت كده لا ما لا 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 کوردە وەرە پێکەوە دەستڕۆینە وەرە ناوانە شەڕش پیسە وەرە مینی کازۆ شارەکی مامە یەکەم زەفەر بوو خۆم لە پرای داری شەر تۆ کازۆ داری دەشوێنی بڵدم کرد کردمە بڵ باشتر نییە لە داری یانێ داری ڕزیە ئەو کوم سەرا بڕێن باشتر کوردەوە وەرە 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 کورێ وەرە زوو بە پاش نەکەی وەرە پاش کەی کۆتاین واتە کوردۆ لێرە يا عنده کازۆ ئەوە کوشتت ئیسمی بەرە مامە ئەوە وەشۆتە کرد چێت دزی ئەوە یارە دێڵە کازۆ وەڵتا تقول لي يا ماما هاي وجهي ئەوش وایە کوردەوە کوردەوە ماما لا تدخل دخلت اليوم دنجتو وەرە لێدام شەو لێدام يقول زيادة اللي ئا وەرە کورە کوردەوە کوردەوە بۆ زەتومە یەک گولێەوە يقول لي ماما ها بكاك اللي فكا ماما کایە گولێ ايه بيجي دڵی نەکرد کایە گولێ عەمرتان نەمنی لا مش قلت لك مدام کاکە دەستان خۆش شيء فارسي ماما نم قول لي جیجی بژین چۆمان چۆمان کازۆ نەفرش نەکردم نەمای بینێر مەکنە بابا کوش باش ما کوشت لۆ لەولا زوو یەک دوو کورە منەوە هەمووم داوام کرد بەستە شوێ لای ئەم بەڕێز کاکە دەستان خۆش دەست خۆش ماما بەخێر لە خۆتان گەمان بکەن ئەنگۆ PEGI 18. I am the fear behind my name spoken like the enforcer of every rule I now broken like that information ain't misleading that gun is smoking like I'm walking here with the PEGI 18. There. Punch in. Well, the agency's trying to kill us. I know who the agent in charge is. Our old friend Miller. The U.S. حەمە بدۆزە سەپۆرت یەک بژیت بەڵێ هات. زیزۆ گەر لایڤی بڕۆ بە قوربان حەمە جان ئەزیزی قوربان تۆ بڕۆ بنووسە جێم بڕۆ بنوو درەنگە. کۆشە لێرە یان ڕۆیشتن لایڤی؟ هیچ نەکە قوربانتم حەمە جان بڕۆ لایڤی کازۆ دەرچم بڕۆ مادەم ئادمینی لەوێ ئەگەر لایڤەکەی بی لەوێ ئەکتیڤ بە. توش بووی دا بڕۆ بە قوربان بڕۆ. Bye bye. Hi. Huh? Hello. Hi. Hi. How are you? I'm fine. Why? No. Kick guys, he's cheat. He's cheater. No, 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 no. From Kurdistan, he's cheater. No, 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 no. زیزۆ دەڵێم ئەگەر بێتاقەت بوو بڕۆ بنوو گیانەکەم پێویست ناکات لایڤ بکەی تەواو لایڤ کەمی تێدا مایە بلیتەکان پێویستن بە ئادمین نییە بژی دەست خۆش بێ. Listen, if we win this game, I will let you fuck me, okay? Holy breed, why do you have a hentai profile picture? You can fuck me if we win the game, okay? Okay, team kill. Thank you. Op 4 located the biohazard container. تنال بعد قليل. 10 seconds remaining. 5 seconds to insertion. Protect the biohazard container at all costs. تاز ناڕۆم بۆ زیزۆ. Position device. Position device. Place device. Unrolling razor wire. Deploying ADS. با کلیپم چی کلیپ بکەی؟ های مام ڕێم وایە. One op 4 remaining. Thank you. I love you. Oh, he was up there. Please kill him. Zofia. Guys, kill him, please. Yes, Kill yes. him. Kill Zofia, please, please. Guys, he killed me. For no fucking reason. Oh, kick that motherfucker, bitch. Hey, you. Kick the bloody wanker. Kick, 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 fuck, fuck. Don't, please, no. Kick the fucking wanker, please. Kick, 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 fuck, fuck. King this fucker, king this sucker. Brrr. No, not me, not me. Him, him, him. ئەو ڤۆیس چون جارە نا بە قورعان ڤۆیس خۆمە بە قوربان ئێستا کێکم دەکەن. Kick. No, no, no. I am a good girl. Please don't kick me. Oh, he got killed. Meatball. Yes, Jaeger, you can kill him from here. Yes, yes, yes. All players get ready for inbound action. Countdown begins. ها ئۆی ئێمە Do you have friends? No, I don't have any friends. Can you be my friend? I will let you fuck me every day. I'm no gay. No, no, I am girl. You are boy. Friendlies victorious. Hostiles eliminated. If you will be my friend, we will have sex every day, okay? Not okay. Please, please be my friend. I don't have any friend. I will add you now. Okay, wait 1 minute. Can you speak so I can see your name? Which one is you? No, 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 not you, not you, no, not you. No, Lord, Lord. Okay, good, good. no. no, There is no way. No, no, no. I added you. Please accept me. Shut the fuck up. You shut the fuck up. I'm trying to make new friends. Fucking trash teammates. No, no, we are good, very good. Locate the biohazard container. No, I'm not gay. I'm a girl. Hi. Insertion in 10 seconds. Can we have can we have sex every day if you be my friend? 5 seconds. Sorry, no. Please. Biohazard container location unknown. You are clear to engage. جەمال بە دەنگی قسان قسەم کرد لەناکاو گوتم ئەوم پێکەنی. Where are these motherfuckers? You have found the biohazard container. Proceed to its location. دەمزانی نەفرە چی لێیە دەمزانی نەفرە چی لێیە ئاخرین چەندە. Jaeger is one shot, please kill him. He killed me. Op 4 last operator standing. Last low, low, very low. No, don't kick me. Hostile activity. Neutralize the threat. Stop securing the container. He is 40 HP. But yes, he's annoying. No, please I don't. want to win. Don't kick me. Yes, we win. So you can fuck me. Resume securing the container once the threat is neutralized. Right, right. Yes, yes, yes. All friendlies have been eliminated. شکا کورد بەخێر بێ یاخوا وەلی لێ دایانە کێکم بکەن. What the fuck? Yo, take smoke, please. Alright, team. Let's fucking rape these assholes. Let's do it together. Rape together. Yes, yes. Caveira, please take smoke. I don't have smoke. I have Caveira. کە خوا زانێ پشت مایک و پێ دەکەن خۆریانە ئەم دایاناسم ئەوانە پێ دەکەن لە بنەوە. Secure the room. We need to protect the biohazard container. سبێ ساعت چەند نازم بخوا Op 4 located the مانەڕن biohazard container. کۆمەرەکم لۆ دێ نازانم بخوا Ten seconds. 5 seconds to لەوانەیە لە بۆ لوتسەک نیو سنتم لۆ بێ نیو سنت protect the biohazard container at all costs. Yes, I'm good, thank you. Oh, what you can say? لە پرسیارێکت بڵێت کوردۆ پرسیارێ بکەم چۆن بزانرێ دێم لە Completely description normal phenomenon. بۆ نوعی تاین لوتم نێری بە قوربان زۆر بە ئاسانی ئەکاونتێکی تایبەت بۆ لوس ناردن دادەنێی بۆ نوعە ئیش دەکەم This jackal. Why is your voice like that? What do you mean, my friend? One friendly operator remaining. Clutch or kick. Clutch or kick. Protect the biohazard container. Oh no! Mission failed. All friendlies have been neutralized. الراهد جون هلا ديسكربشن هيلينج اوكي Kick guys, he's noob. This fucking toxic guy fucking fuck you No one has the concern of all the bread team is your match. Alright, alright. Cut the trash talk. We gotta win this shit. Whoa, man. Whoa, what's up? You scared me. I'm not scaring you. I'm about to win this shit and I'm gonna get wrecked everybody. Just watch for me. Who is you idiot? It's you, Khalil. Find the biohazard Mama, container hold it. location. Good work. The biohazard container has been located. Well, if you translate Khalil in my language, it says you idiot. I mean, it means you're an idiot, which means Khalil in my language is I'm an idiot. So when I say it, I say you're an idiot. So this way, you can go and fuck yourself. Biohazard container located. In Bambula language or what? What the fuck? Do you know Bambula? Oh yeah, I'm from Mozambique. No way. Yes, yes. Me too. Yes, I'm from Mozambique. There is no way because me too. Do you speak? Yes, let's speak in Mozambique language. Come on. Hello. That's not Mozambique, and we don't say hello like this. Fuck off. fucking Mira, bitch. قەحپە بەک نەهات. You stupid Skyfall, I will not let you fuck me. But he fell from the sky because he's Skyfall. فجا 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 فجا. بوگا بوگا بوگا. پتا پتا پتا. مۆزەبجەت چەند دەرە بەخۆی نازانم. Every one what the fuck ی بۆنس چییە؟ Let's get you up. بۆڵەکی بۆڵێک نیە بەیان دیکاتەوە موچەکەم هات ڕابکەوە کاسپەر بی گۆسکازۆ حەمە بی 12 نەخێر لە چی ناتۆ بخۆ. بژی مامە کاز. One friendly operator remaining. بزانین دیکە. Right, right. OpFor last stop Thank you. Laying down. 15 seconds remaining. 10 seconds. Hostile activity. Resume securing the container once the threat is neutralized. Oh my god, Khalil. Mission successful. Khalil with the kill. بۆ ڕزگاربوونی کوردە لە single ی. لا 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 لا. Take smoke, please, guys. I don't have smoke, really. All I have is Doc and Caveira, my friend. Why you don't have smoke? You have Caveira but don't smoke. Yes, because I like He Caveira. only have Doc and Because Secure the room. because Caveira is Protect sexy the and Doc is biohazard fat. container. That's why. But meat is ugly. OpFor located the biohazard container. I want the money single, but it's a good team. All reinforcements are deployed! ڕاست دەکە کاکە عیبە مەڵێ single بەڵام باش نێکی بۆ بێنین. 10 seconds left. Barbed wire going up. 5 seconds left. Loading mag! Protect the biohazard container at all costs. کوردە تۆ گەورەترە زیزۆ عەیبە داچکە مەڵێ سینگل و قوتاریکەین باشە بە لوسی بنێرین وەکو هاوکاری هاوکاریی مرۆیی. زیزۆ سەرنگەی هایت کە لە کەناڵی. شەراب حەرامە لێ شکاندم. 10 seconds left. Prevent further access to the biohazard container. 5 biohazard container securing paused. Take out the hostiles. Op 4, last operator standing. Op 4 eliminated. Mission successful. جەماعەت ئەو گارە گارە چیە کورە عیبە لۆم بوو. Locate the biohazard container. Well done. Biohazard container located. 10 seconds to insertion. 5 seconds before insertion. Proceed to biohazard container location. GG Ash. You got this, Mozzie. We can push forward! Reload! Next moment outside, GG doctor. Time to go forward. Stand the fuck down! Op 4 last stop standing. Secure the room. Protect the biocontainer. Good shit. Op 4 eliminated. Friendly Nice mission teamwork, guys. successful. ڕۆهات بە تۆ دەرێن ڕووهات ئەم دەزانم بە قوربان بە تۆ دەرێن ڕووهات ئەس نادەزانم ڕووهات تولکەرەی کۆرۆلە هەرە ماچ حاڵە برا دلی ڕووهت کورە تو گەلەک ئازیزی ساعت 4:24 نه دقیق Barricade نوکە the چهار و room. بیست و We چهارە need to بێژی protect the biohazard container. Take some trauma pills. Op 4 drone has found the biohazard container. ماڵە چت بێژی ماڵەتە ماچت بێژە وەگەر ناوێ من چییە بادنم ولاگە چییە 10 seconds left. Enjoy the view. Heading up. 5 seconds left. Op 4 drone has located the biohazard. Mira, check this out, Mira. Tell me if you like it. Good? تۆ بۆ ناخۆفی برا بۆرە چ بکەین؟ Prevent further access to the biohazard container. Stop the hostiles from securing the container. Op 4 is securing the container. Biohazard container securing paused. Take out the hostiles. Protect the biohazard container. Low, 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 low. Securing the biohazard container. Intervene immediately. One friendly remaining. Good shit. Friendly's victorious. Hostiles eliminated. Nice one, man. GG's, nice teamwork. زۆر قەدیمی بە ئەکاونتی حەمەی بێ کۆمێنت کەی. حەمە نەکە حەڤە ئەز غەڵەتم کرد. دەمە پاش ڕان Locate the شتەکەین biohazard container. ئەگە برمانەوە گەمەش دەکەین ئەگە دۆڕان دەمین. Well done. Biohazard container located. ببورە. 10 seconds before Guys, insertion. Echo is upstairs. 5 seconds to go. Proceed to the biohazard container and secure it. Doc is upstairs, really low, but he might do shit. Time to ring some ears. Two upstairs, guys. Dog coming down. Legion going upstairs. Dog on Legion and Secure the biohazard upstairs, container. upstairs, Martino. Dog coming back. Securing the room. Dog on Legion is secure. خوا لەگەڵ ڕۆ هەجە شەو شەو بەقوبان. What the fuck is happening? 15 seconds remaining. Your connection is too slow. But too slow it's why do you do القهوة بنا؟ Jackal. They will ban Jackal. Let's take our own ban. Okay, got you. Let's hope they ban Jackal now. So You okay. fucked. Me? Nah. I'm kidding. We use. Oh, great. I was about to cry for a moment. Oh, can we ban Mira, please? Yes, don't bully me, please. They've got Mira. Jackal. It's all gone wrong, boys. No We should problem. have just done it. I will get equal. Then we don't ban Sorry. Mira We ban Mira now. or not. We can use it. No, listen, no. Echo beam. Echo. Okay. Do you want me to go Mirror? Yeah, I'm playing Mirror, fuck it. I only have Doc and Jaeger. Do you want to play Mirror? Kaid? Mute or Kaid? You take mirror then? Oh, fuck yeah, go. Ugh, I thought you didn't get it then. No. Secure the bombs. Trauma pack here. Barbed wire installed. Op 4 Mira, located please a open bomb. this. Protect it. What? 10 seconds. Open this. 5 seconds and counting. Bomb located by Op 4. Good job. GG. No one reinforced that. Oh, you're joking me. No one reinforced the fucking hatch. Twitch drone's coming down. Careful, Twitch drone's coming downstairs. Shit. They're coming in, Jacqueline. Fucking hell. They got Hibana going upstairs. Fucking sh. No one reinforced the hatch. A bomb has Yeah. been located You should have by Op stayed it. I had one reinforced Last left. operator standing. Up. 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 Twitch It's opened. GG. Mission failed. Well, Friendly mission neutralized. take up. Can we? We sure? Maybe next time we, you know. No, we take up now. I'm just saying next time it's reinforced. Okay. Yeah, should have been. Or mute, yeah. Up, please go fucking up. Don't take the same objective and lose. Thanks. I mean, we lost Mute. that because we didn't. Someone mute, please. Thanks. Lesion? Do you want Jaeger or are we good? Jaeger or Lesion? Thanks. زۆر جدی گەمە دەکەن ئەوانە ماوە ماوین. Protect the bombs. Time to armor up. You can stop worrying about grenades now. Open, open. ATS deployed and ready to go. Open? Op 4 has located a bomb. Mute the stairs. Mute the stairs. Do you want to mute on the stairs? No, Jaeger, no. Mute. Yeah. What? Reservoir going up. I'll mute here. ATS up and running. Down to Yeah. 10 seconds. 5 seconds left. I'll mute. Bomb located by Op 4. Welcome that deployed. Twitch. Open this. Let me know if anybody's windows, okay? What the hell? Yeah, it's a bug. Oh my god, nice. Thank you, Ubisoft. There's a bug? Yeah. Yeah, a picture is like Superman picture. Oh, okay. Reloading. They thought I'm gonna spawn peek again. Jackal's Don't in be- bedroom. Don't be greedy. One I'm up. trying not to be. I was trying to get away. Jackal's bedroom. Somebody's near me. Ivana, I think, will open. Sledge on window. I can't hit. The window. Ivana dead. Yeah, I know. Good job. In kitchen, it was a mirror, Ivana. Take care. Yep. I think they will enter. One below. Sledge still in the window, like upstairs on the roof. One rappelling. Be careful, Frost. Low one. Frost, you're in the way of the window, be careful. Ying low. A bomb has been located by Op 4. Shit, he was on the roof. Twitch upstairs. Right on the window. Jackal's fucking on the Yeah, back I'm gonna staircase. fix it. 15 seconds left. 10 seconds One Jackal was injured. on the back stairs. Yeah, one injured. Op 4. Good last shit. operator GG. standing. Op 4 eliminated. Mission successful. Nice. Tal kill. Charlie, تمام. Can we take big tower? Big tower. I think we can defend it better with Mute and Jäger. You tell They me won't expect exactly when. Okay, never mind. I'll get Doc. Somebody get Jaeger. Can maybe go Jaeger? Yeah, I guess. Nice. What does he mean, Jaeger eye? I'm not sure. Protect the bombs. The camera. I don't know. Open this when you Barbed wire is up. open this. Come on. Be advised, a bomb location has been compromised. Shall I reinforce this one? Fuck. 5 seconds left. Yep. I'll put a mute down on him. Located a bomb. Get ready to engage. ADS up and running. Jammer ready to I'll keep a mute, Jammer. Open this. ADS deployed and ready to go. What the fuck? Oh, they got capped out. Okay. Yep. Laying out the welcome I'm watching meeting hall. Fuck! I'm an idiot. It's okay. It's okay. Ivana. Be advised. Someone Op 4 rappelling. has Located a bomb. Good one, mute. Twitch drone entering. I'm trying to fucking go. Meeting hall is Don't clear. pick, don't pick me. Don't pick me up, don't pick me up. GG, GG. Oops. You shouldn't have picked me up, dude, I told you. I dropped in front of the window, I was fucked. One friendly remaining. Diffuser, diffuser with you. She's down with the diffuser. Holy shit. Mission failed. Sorry. All friendlies have been neutralized. Yeah, I don't know how you were defending that. That was a death trap. Okay, we have Jackal, we have we don't have Thatcher or not? No, we don't. No. Oh, okay. Jackal at least. I mean, you got my nades. You want me to say Jackal? Jackal would be good if they go bedroom. I mean, what do you call that shit? I forgot. Dorm. They will probably take downstairs. Yeah, Basement, maybe probably. basement. Yeah. Yeah, yeah. So we might need Hibana. Good one, thank you. They will have mute. Well, let's wish they don't have kite. We need to locate a bomb. I can abandon the floor. No, they've gone upstairs. They're I dorms. think. Yeah, they're dorms. Okay, Habana's alright. Yeah, they're dorms. Rook mute. Yeah, they got mute too. He's putting his mute jammers on the inside though. Okay, last is Rook. Maybe smoke kills. Take care. All right, watch out, Maestro. Trying, 10 seconds you to know, insertion. the spawn pick shit. It's not. It's not Maestro. It's Celebi. Oh, my bad. Rook. Yeah. A bomb must be located and defused. It's upstairs, right? The diffuser is no longer in your One was possession. fuck. Why did nobody say Rook is downstairs? Shit. I thought you saw him upstairs. Oh, good. Defuse. I just said it was Rook. Yeah, it was Rook downstairs. Like I told you, watch out for spawn kills from Rook, and I get killed by Rook from a spawn kill. Yeah. Down, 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 down. The window. The diffuser has been recovered. Emma, right in front of you. Right side, right side. Yeah, yeah, yeah. yeah. بيجي حمد بيجي كاسبر بيام اخوان. The fuck was he doing? No, I don't. Yeah, Rook might be there, watch out. I'm waiting for him. I think he's gonna pee because he just broke something. Yeah, yeah, I saw that. Down. He's down here. I guess I saw his hand, I don't know. Yeah, yeah, that one. Did you see that? Good shit. Maybe we should start getting close. One's on the. Drop the I diffuser. fucking knew he was on the stairs. Down to one friendly. However, 15 seconds remaining. GG. I knew he was on the stairs, man. I should have fucking pre-fired it. Yeah. It was stupid from The me. fuck was that? What the fuck? It's my fault, boys. I should have pre-fired that. I knew he was there. They're such tryhards, mate. Win some, you lose some. We're not out of it yet. We can still pull overtime. No, they're differently going downstairs. Ah, it's all good, boys. We can still play, but we just need to get this round in the net. Yeah, I'm gonna spawn from They've got- construction. بەرەو لە کاپتن خەوم دێ. Need to use your drone to locate a bomb. Be advised your drone has located a bomb. It's not basement. Not again. They've gone the same place we are. If we win this round, they're probably gonna go basement. Yep. 10 seconds to insertion. Yeah, let's win this round first. 5 seconds to insertion. Proceed to I bomb can take care with the location spawn and kill. defuse it. Help me. Rook is Yeah, he gets low. half HP. Rook is really, really low. No. No. Main door. Fucking shit, mute. That was one off site, so maybe kill the site kid and catch him on rotation. Maybe one up top. You have or We one could up find- or behind sledge. Just watch that, watch Behind, that. behind. One op 4 remaining. Okay, okay, okay. I thought he was There's one inside. upstairs. Take care. Where the fuck Up did there, he just came watch from? that. Yeah, he, I don't know. He was roaming up. I said. Where the fuck? Bomb diffusion initiated. Just Oh, watch now that. let's up, up in the big tower. Just wait, just wait, just wait. Wait. Try and get off the bomb site, Tinker. Upload. Op 4 Good shit. neutralized. Mission successful. We need to locate a bomb. They're... Yeah, they're under. We've got no hard breach. This is just gonna be a all-out brawl. They will have a lot of roamers like all time. We can get catch them. Yeah. Good. Yaga is trying to stay upstairs and Kite as well. Kite has That's more. two off site. I will mark them. Just this. Maybe we put site pressure on them because there's two people off site. Yeah. Or more. Look. A bomb must be located and defused. Watch out for spawn. Kite is in kitchen. We're meeting hall. I'm drawing it. I'll drone for you, Blackbird. He's falling. You clear to walk in there, Blackbird? Watching stairs. They've got a mute jammer somewhere, cool. Get him, Finka. Good one, Finka, good one. Finka, cover me. Okay, okay, I'm gonna cover you. You Recover don't. the diffuser. You located a bomb. The diffuser is now secure. Get behind me. One is low. Unless they Shot got a one. knock. Dead. Nice, he's dead. Bomb has been located. Push together, okay. They've got him. Op 4 last stop Right up. standing. You have dropped the diffuser. There's an 8. Don't go, don't go. The diffuser. Nice. GG, nice teamwork. Eliminated. Friendly mission successful. Good job, bro. سوپر پێستەوە بەخۆ جارە دەنم گوتم با پێنج دەستی بژی بژی قوربات بم. Go up. We're going dorms again. I think we can defend under. We just didn't reinforce the hatch, which gave him so much control at the start of the round. Well, I guess this town will be good because I'm gonna go to tower. I'm gonna like kill them from say the window. Or maybe I get yeah. Oh, never mind, never mind. Yeah, the time was up. I was about to like get Jaeger and stay there. Alright, see you then. Secure the bombs. Barbed wire is up. One sec. Whoops. No problem. No problem. Open, open it. Op 4 has located a bomb. Twitch. Plan your defenses Chairs accordingly. floating. They got Twitch. Yeah. Sad. 10 seconds remaining. Didn't broke it, yeah. I've got jammers down everywhere Five you can't seconds and get. Counting. Op 4 has located a bomb. All right, two of them are shooting me. Okay, at least we have Yeah, but information. that's like running time. Good. Two of them are shooting. I'm not gonna peek yet. Don't see anything on cams. One's in the. In there. One is low, really low. Jackal low. Jackal. Okay. One up here. Jackal is tracking me. Yo, yo, window, window. Yeah. Azizi Hamajan. Okay, I got it. Good, good, Jackal dead. Rappelling. They can't destroy this drawing, this draw, this painting. They're gonna thermite the wall. I'm trapped. Yeah, they're thermiting. I was fucking trapped. Sledge, Twitch on the roof. One at the end of the corridor. Graham roof. Big one. One's on site, I think. Op 4 He's has planting. placed the diffuser near a bomb. Destroy it. Yeah, they planted near I've the got- reinforce. Yeah. I've Maybe got- I've got rotate, rotate, corridor. rotate. First, I've got the corridor. Frost, maybe rotate. One window, Window, and one in the window, corridor. yeah, window, yeah. Too much. One there and one in the window. Disable. One friendly GG, remaining. GG. Oh my. Unfortunate. We've got this on the All defense. friendlies It's alright. neutralized. We probably should have. All right, maybe they're getting dorms again. Yeah. Jackal, why don't you get Lion or something? I prefer Jackal. All right, all right. So you like the weapon, huh? Well, let's do a similar strategy to them. If they go dorms, someone go to the opposite window, shoot them mute jammers. I can breach through the wall. Yeah, I'll definitely shoot them from the window. Go to the opposite window like they did and shoot the mute jammers. We need to locate a bomb. I think they're actually under. No, they're not. The door. The door. They got LIB again. Where? Dorms. Yeah. They're... So someone needs to go to the other side of the building and I shoot saw all the LIB mute. and Jaeger, nothing else. Illusion. 5 seconds. Mute. Yeah, I need to shoot the mute drums up. You must locate and defuse a bomb. I'll try and do it. Someone just broke a reinforcement. Oh I'm going Someone window. roaming here. You have dropped the diffuser. The diffuser is now secured. Reloading. Cover me. How about the mute down now? Jackal, I will catch them from this window. I mean, thermite, not Jackal. You located a bomb. Oh my god, you're joking. He's fucking crouch beat. He's lay on the floor. Legion was bedroom, lay on the floor. You must recover What the the diffuser. fuck? Jaeger is on the in between. What do you call that shit? GG's. There's one behind you on stairs. Stairs behind you, Pinka. Down to one friendly. You're so slow. GG. Okay, boy. What the fuck? Such fucking tryhards though. GG's guys. GG boys, it was a almost. Like look at these tryhards. Yeah. All the teabags and shit. All the teabags and shit, you know? Have a good day. کاکە چێ لە لایڤ یە قوربانتانم خواتان لەگەڵ چۆتان شەد بژین. زیزۆ تو دڵی دڵ. سەرم ئەم قۆپای تۆ لەگە یەکسێتی بە شەرەفم.